بەناوی خوای بەرز و بێهاوتا سڵاوتان لێبێت بینەرانی ئازیز و خۆشەویست خۆشحاڵ و بەختەوەرین کە ئەمڕۆش هاتینەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێی پڕۆگرامی پەیامی ڕۆژ کە ئەمڕۆش کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی نوێمان ئامادە کردووە بە هیوای ئەوەی کە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆشمان جێگای سوود و ڕەزامەندیەوەی ئازیز و خۆشەویست بێت. سپاس جێگات. ئازیزان و خۆشەویستانی پەیامی ڕۆژ سڵاوی خوای پەروەردگارتان لێبێت. بڕگە و بابەتەکانی ئەمڕۆشمان دوو تەوەری سەرەکیمان هەیە. بابەتی یەکەمیان قسەکردنە لەسەر ئەوەی کە یا میوانێکمان هەیە تەوەرەکەمان وەرزشیە یەکێک لە یاریزانەکان ناو نادیەکانی کوردستان کە ماڵاوایی لە یاری تۆپی پێ کردووە دەمانەوێت لێرە ئەمڕۆ میوانداری بکەین وەکو پێزانینێک لەوەی کە نزیک بە 20 ساڵە لە ناو گۆڕەپانەکاندا خزمەت دەکا کە ئەویش گۆڵ پارێزێکە بابزانین لە دوای 20 ساڵ خزمەتکردن چۆن باس لە ئەزموونی خزمەتەکانی خۆی لە ناو گۆڕەپانی یاریکردن دەکا کە ئەمە تەوەری یەکەمی پەیامی ڕۆژ دەبێت. وەروەها تەوەری دووەم دیارە نزیک بە ساڵێک ئەتوانم بڵێم دابڕاوین لە خوێندن لە ئێستادا کە قوتابخانەکان دەستی پێکردووەتەوە ئایا ئیدی تەواو کاریگەری ئەو دابڕانە نەماوە مادام خوێندن دەستی پێکردووەتەوە یا هێشتا ماویەتی وە چاوەڕێی کاریگەری دابڕان لە خوێندن دەکەین بە تایبەتی لە قۆناغەکانی سەرەتاییدا فەراغی دابڕان لە خوێندن زیاتر بووە، دەمانەوێت لە تەوەری دووەمی پەیامی ڕۆژی ئەمڕۆدا قسە لەسەرەوە بکەین، بە تایبەتی پێویستە دایک و باوکان و مامۆستایانی ئازیز بزانن ئەو فەراغانە چینە و کاریگەرییە چۆنە کە لەسەر خوێندکاران بە تایبەتی سەرەتایی دروست بووە و چۆن ئەم فەراغ و کاریگەرییە پڕ دەکرێتەوە کە ئەمە دوو تەوەری سەرەکی پەیامی ڕۆژی ئەمڕۆمان دەبێت. بەڵێ بەڕێزان لەگەڵ ئەمانەشدا کۆمەڵێک ڤیتی و زانیاری و لەگەڵ بڕگەی پەیامنێرانمان دەبێت. سەرەتاش دەچینە لای ڕەوشی کەشوهەوای سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. بەڵێ ئازیزان وەک ئاماژەمان پێکرد تەوەری یەکەمی پەیامی ڕۆژمان بابەتێکی وەرزشی دەبێت، بەڵام پێش ئەوەی بچینە ناو ناوەڕۆکی تەوەری یەکەم و لای میوانەکەمان لە هەولێرەوە پەیامنێرمان حسێن محەمەد پەیامنێری وەرزشیمان لەگەڵە بزانین تازەترین زانیاری وەرزشیەکانی ئەمڕۆی شاری هەولێر چین. حسێن سڵاوی خوا لێبێت و ئەم کاتەت باش ئەگەر بکرێ زانیاری وەرزشیەکانمان بۆ بگوازیتەوە. بەڵێ سڵاوی خوای گەورە لە ئێوە لە تەواوی بینەرانی کەناڵی ئاسمانی پام بەڵێ لەم هەفتەیەدا کۆمەڵێک چالاکی وەرشی لە شاری هەولێر بەڕێوە دەچێت بە تایبەتی لە ئەمڕۆ بەهۆی ئەوەی کەوا یاریەکانی قۆناغی دووەمی خولی نایابی کوردستان دەست پێ دەکاتەوە بە یاریەکانی هەفتەی هەشتەمی خولەکە کە ئەمڕۆ سێ یاری بەڕێوە دەچێت و بەیانیش چوار یاریەکەی تر بەڕێوە دەچێت ئەمە دوای ئەوەی کەوا سێ هەفتە یاریەکان وەستا وەکو پشوویەک لە نێوان قۆناغەکانی خولی نایابی کوردستان ئەمڕۆ لەسەر ئەم یاریگایە یانەی هەولێر میوانداری یانەی برایەتی دەکات وەکو دێربی شاری هەولێر کە دوو یانەی دێرینی شاری هەولێرن یانەی هەولێر وەکو یانەی دایک و یانەی برایەتیش وەکو یانەیەکی کۆن و یانەیەکی بەهێزی ئەو شارە ڕووبەڕووی یەکتر دەبنەوە و لە شارۆچکەی پیرمامیش پێشمەرگەی هەولێر میوانداری دهۆک دەکات بە هەمان شێوە ئەو یاریەش یاریەکی بەهێز دەبێت لە نێوان هەردوویانە بەهۆی ئەوەی کەوا هەردوویانە ئامانجیان ئەوەیە بگەنە قۆناغی داهاتووی خولی نایابی کوردستان کە لە هەر کۆمەڵەیەک سێ یانە بەسەر دەکەوێتن و لە شاری سلێمانیش یانەی نەورۆز میوانداری زاخۆ دەکات چوار یاریەکەی تریش سبەی هەینی یاریەکان بەڕێوەدەچێت تەواوی یاریەکان لە کاژمێر دوو نیو دەست پێ دەکاتن ئەوەی تایبەت بە خولی کوردستان دوێنێ خولی پلەیەکی کوردستانیش دەست پێ کردەوە خولی نایابی تازە پێگەشتوانی کوردستانیش ڕۆژی سێشەمە یاریەکانی بەڕێوەچوو کۆتایی هات چوار تیپ گەیشتنە قۆناغی کۆتایی، ڕۆژی شەممە بڕیار لەسەرەوە دەدرێت کەوا شێوازی بەڕێوەچوونی خولەکان چۆن بێتن و تایبەت بە خولی نایابی عێراق، ئەمڕۆ یانەی هەولێر کۆتا مەشق و ڕاهێنانی دوای چەند خولەکێکی تر لەسەر ئەم یاریگایە ئەنجام دەداتن وەک ئامادەکاری بۆ یاری زەوڕا کەوا یاریەکی یەکجار بەهێز دەبێت بۆ یانەی هەولێر بەهۆیەوە یانەی زەوڕا لە ئێستادا لە پلەی سێیەمی خولی نایابی عێراقە و یەکێکە لە یانە هەرە بەهێزەکانی عێراق و یانەیەکی هاندەری شاری بەغدایە. هەولێر دەبێت لە ڕۆژی شەممە دەبێتە میوانی یانەی زەوڕا، بەڵام ئەمڕۆ کۆتا مەشقی ئەنجام دەدات و گەشتی شاری بەغدا دەکاتن. هەولێر بە کۆمەڵێک کێشەوە تێپەڕ دەبێت بەهۆی ئەوەی کەوا لە خانەی پازدەیەمی ڕیزبەندی خولی نایابی عێراق و خاوەنی 19 خاڵە لە ماوەی چەند یاری ڕابردوو نەیتوانیوە سەرکەوتن بەدەست بێنێ و ئەنجامەکانی زۆر خراپن ئەمەش وای کردووە کەوا گۆڕانکاری لە ستافی ڕاهێنەران ئەنجام درێ ڕادان گاسانینی ڕاهێنەری یانەکە لە دوو ڕۆژی ڕابردوو دوورخرایەوە، هەروەها ڕاهێنەری گۆڵپارێزان کاوە ئیبراهیم بە هەمان شێوە دوورخرایەوە، ڕاهێنەری توانای جەستەیی دوورخرایەوە، ئێستا یاریدەدەری ڕاهێنەری یانەکە سەرپەرشتی تیپەکە دەکاتن تاوەکو ئەو کاتێکەوە ڕاهێنەری نوێ دەستنیشان دەکرێت کە چاوەڕوان دەکرێت دوای یاریەکەی زەوڕا ڕاهێنەری نوێ بۆ یانەی هەولێر دەستنیشان بکرێت کە لە نێوان چەند ناوێکەوە یەک لەوانە لوئەی سەڵاحە ئەستێرەی پێشووی یانەی هەولێر و لەم وەرزەش لە سەرەتای وەرزەوە یاریدەدەری ڕاهێنەری یانەی نەفتی وەسەت بوو و یەکێکی تر لەو ناوانەش ئەحمەد موناجدە کە یەکێکە لە ئەستێرەکانی هەڵبژاردەی عێراق و لە ڕابردوو و ئێستاش ڕاهێنەری یانەی هەولێرە لە خولی کوردستان چاوەڕوان دەکرێتن کەوا یانەکە سەری بخات بۆ خولی عێراق و ڕاهێنەراتی یانەکە بکە تا کۆتایی هاتنی خولی نایابی عێراق هەولێر ئەمڕۆ کۆتا ئامادەکاری ئەنجامدا دواتش گەشتی شاری بەغدا دەکاتن بەڵام لە ئەرکێکی زەحمەتەوە بەهۆی ئەوەی کەوا زەوڕا پێکهاتەیەکی بەهێزی هەیە، ئەنجامەکانیشی باشن، بەڵام لە چەند یاری رابردووەیش نەیتوانی سەرکەوتن بەدەست بێنێت، دەیەوێتن لە رکابەری پێشەنگی ریزبەندی خولەکە دانەبڕێتن. ئەمە زانیارییەکانی تایبەت بە وەرزش بوو و بەتایبەتیش لە شاری هەولێر. زۆر سپاس بۆ پەیامنێرمان حسێن محەمەد لە هەولێرەوە کە زانیاری وەرزشیەکانی ئەمڕۆی هەولێرت بۆ گواستینەوە، سپاست دەکەین. بەڵێ ئازیزان دەچینە تەوەری یەکەمی پەیامی ڕۆژی ئەمڕۆمان کە دیارە ئەزموونی گۆڵپارێزییەکی خۆمان لە ناو یاریگاکانی کوردستان و عێراقدا قسە لەسەر ئەزموونی کاری دەکەین کە ئەویش بەڕێز بگار ئەنوەر گۆڵپارێزە کاک بگار بەخێر بیت. سپاس ئەکەم سپاس بۆ سپاس بۆ تۆش. لە دوای 20 ساڵ لە خزمەتکردن بۆچی وازت هێنا لە گۆڵپارێزی و لە ناو یاریگاکاندا؟ سەرەتا بە ناوی خوای گەورەوە سپاس بۆ جەنابتان بۆ ئەم چاوپێکەوتنە. ڕاستە بواری وەرزشی زۆر خۆشە بەڵام هەمیشە وتومە تەمەنێکی کورتە یعنی ئەو تەمەنە کە یەت ئەبێ کۆتاییشی بێت یعنی بیدایەتم دەستم پێ کردووە بیرم لەوە کردووە ڕۆژێکیش هەیە کۆتایی یەت یانی ئەگەڕێتەوە بۆ تەمەنەکە کە وازی لێ هێناوە وەڵاهی تەمەنەکە تەمەنەکەت لەوەیا نەماوە؟ لەوانەیە بتوانم چەند ساڵێکی تر یاری کەم بەس لەوانەیە ئەو ئەدایە ئەو مستەوایە پێشکەش نەکەی. کەواتە هۆکارەکەی یان ئیتر خۆت بڕیارت داوە هۆکارێکی تایبەتی تری نەبووە لە پشتەوەی لاوەی کە ڕەنگە هەستت بەوە کردبێ ماندوو بی یان خۆت تواناکانت وەکو خۆی وەکو پێویست وەکو ڕابردوو نەمابێت؟ وەڵاهی ناڵێم بڕیارەکە زۆر قورسە تۆ 20 ساڵ بۆ نمونە خزمەتی یاری بکەیت خزمەتی ساحە بکەی خزمەتی تۆپ بکەی بتانی لە یانی چەند سەعاتێکا بڕیارێکی وا بەی بەڵام هاتمەوە قەناعەت ئێستا بکرێت لەوە باشتر ساڵێک دوو ساڵی تر ئەمە باشترە. 20 ساڵ ئاوا خزمەتت بۆ کە خۆ باسەکەی چ دەستکەوتێکت دەستکەوتووە لە ئەنجامی ئەم 20 ساڵ خزمەتەتا؟ وەڵی دەستکەوت هەموو شتێ مادە و هین نییە لەوانەیە خۆشەویستی چەند کەسێک لە ڕێی ڕیازەوە من ناسیومە ئەوە هەموو شتێکە بۆ من لە ڕێی ڕیازەوە چەند مدەڕیبێکی بە ئەزموونم ناسیوە لە ڕێی ڕیازەوە ئیتر زۆر شتم بەدەست هێنا وەکو خەڵاتیش چەند خەڵاتێکی تایبەتم هەیە هەم وەکو جەماعی هەم وەکو تاکیش ئەوانە مێنەوە بۆ یادگاری بۆ مێژوو. لە چەند یاری لە چەند یانە یاریت کردووە لە چەند شارا بووی لە عێراق لە هەرێمی کوردستان لە چەند یاری چوویتە دەرەوەی وڵات؟ وەکو یانە هەر بۆ یانەکانی ناو شاری سلێمانی یاریم کردووە سەرەتا بۆ لاوانی کەمال سەلیم یاریم کرد هەمان سا بڵێن هەمان یانە سەرخراوم بۆ پێشکەوتوان بۆ یانەی ئاشتی یاریم کردووە چوار ساڵ بۆ یانی سلێمانی یاریم کرد پێنج ساڵی خزمەتی یانی سیروانی نوێم کرد یانی شەیدانیش ساڵی خزمەتم کرد لە کام یانەیانە زۆر ئاسوودە و مورتاح بوویت؟ وەڵاهی ئەتوانم بڵێم لە هەموویا سپاسی هەموویان ئەکەم ئەوان کە من خزمەتی وانم کردووە ئەوانیش خزمەتی منیان کردووە بەڵام یانەی سیروان تایبەت بوو بە من. زۆر باشە بۆچی یانەی سیروان تایبەت بوو؟ یانەی سیروان یانی بڵێین چۆن ئیتیمامی پێیای بڵێین لە ڕووی یاریکردنەوە زۆر یانی یاریەمە کرد ساڵی 2014 لە هەلەمان یانە باشترین گۆڵپارێزی خولی کوردستان دەستنیشان کرامە بۆ بە مێژوو بوو. زۆر باشە بە گشتی یانەکانی هەرێمی کوردستان یاخۆد یەکێتی تۆپی پێی کوردستان تا چەندە گرنگی بە یاریزان دەدرێن؟ وەڵاهی ئێمە ئەو ساڵانەی کە ڕیازەمان کردووە لەوانەیە لە ڕووی هەنێ شتۆ وەکو ئێسا نەبێ هەم وەکو یاریگا هەم وەکو مەسەلەی مادی ئیتر ئەو بەڕاستی ئەو یانەیە کەوتووە یانی وا هەیە ئیتیمام بە فیرقەی شەقەیە یانی وا هەیە ئیتیمام بە بڵێن باسکە ئەیە یانی وا هەیە ئیتیمام بە بالەیە بەس بەعام یانی خزمەت باشە خراپ نییە. زۆر باشە کەواتە دەڵێی خزمەت باشە دەبێ ئێستا لە دوای وازهێنان ڕاستە لاینی ئەوەی کە تۆ خەڵکێک دەتناسێنێ و پلەیەکت لە ناو جەماوەر و خەڵکا هەبێ ڕێزێک دەستکەوتی مادیت دەبێت زۆر باش بێت چونکە کاتێک کە ئێمە سەیری یاری نادیەکانی ئەوروپا و وڵاتانی عەرەبی و دەرەوە دەکەین ئەو کاتی کە یاریزانێک واز لە یاریکردن دێنێ ماڵاوایی دەکات دەستکەوتێکی مادی باشیش هەیە بۆ ژیانی خۆی ئێستا تۆ یانی دەبێت دەستکەوتێکی مادی باشت هەبوو بێ و ڕەنگە پێویست بەوە نەکا بڕۆی هەندێک کار و پیشە هەیە درێژەی پێ بەی لە بازاڕ لە دەرەوە. وەڵایی وەکو مادی بەداخەوە یانی من ناڵێم ئیستفادەم لێ کردووە بەس هەمیشە من وەرزشم نەکردووە پیشەی یەکەم چون لە وڵاتێکاین بەڕاستی تۆ ناتوانی پیشەی یەکەم بدانی بۆ وەرزش ئەبێت لە پاڵ وەرزشەکەشا ئیشێ بکەی بۆ بژێوی ژیانێ یانی من ئەوە 20 ساڵە بۆ نمونە خزمەتی یانەکانم کردووە ئەمە وەکو شتێ نایڵێم کە هەر کرێچیم ئەمە یانی شتێ نییە بەس لەگەڵ ئەوە ئەگەر ئیشەکە نەکەی لەوانەیە من نەتوانم کرێکە دابین کەم یانی بۆیە ئەمە وەکو حەزێک وەکو ئارەزوویەک ئەمەم کردووە وەکو پیشە نەمکردووە. دوای 20 ساڵ خزمەت کە ئێستا بڕیارە یاوە بە قەناعەتی خۆت واز لە یاری و لە ساحە و لە یانەکان هەمووی ئەیەنی هەڵوێستی یانەکان چۆنە بەرامبەر بەم هەڵوێستەی خۆت؟ وەڵاهی هەڵوێست چۆنە ئیتر ئەوان چی ئەڵێن بەرامبەر بە تۆ کە تۆ ئاوا ئامادەی و تیایە واز بێنی؟ من ڕاستە کۆتا یاریم لەگەڵ تیپی میللیەکانا کۆتاییم پێنا لەبەرئەوەی بیدایەت لە تیپی میللیەوە دەستم پێکرد حەزیشم کرد لە تیپی مەلی کۆتایی پێ بێنم وەکو یانە وەڵای ناڵێم من پێنج ساڵ خزمەتی سیروانم کردووە چوار ساڵ خزمەتی سلێمانیم کردووە یانی قەیچێکا من خزمەتێکی ئەو یانانەم کردووە مەرج نیە من وەکو مدەڕیبێک قەیچێکە با وەکو ئیداریەک بێت. مەبەستم ئەوەیە کە تۆ ئەڵێی وازێنم هەڵوێستی ئەوان چۆنە بەرامبەر بە تۆ ئایا ناڕەحەت نین بەوەی کە تۆ واز دەهێنیت پێیان ناخۆش نیە؟ هیچ پەیوەندیەکیان پێوە نەکردم وتم چوزانم هیچ هەڵوێستێکیان نەبووە نا وەڵا بەرامبەرت. کەواتە بەداخەوە گرنگی بە یانی. یاریزان نادرێت لەناو یارییەکانی ئێمە نەک تەنها لەلایەن خودی نادییەوە لای ئێمە یاریزانمان زۆر ڕەنگە بە ئەرزشەوە سەیری نەکەن بەڵام لەهەمانکاتا ئایا بەو شێوازەش سەیری یاریزانەکانی دەرەوەی کوردستان دەکەن کە دەیانهێنن یارییان پێ دەکەن؟ بەداخەوە نەوەڵا من هەمیشە ئەوەم وتووە یانی من کاتی خۆی کە یاریزان بووم. لەوانەیە چەند غەدرێکیشم لێ کرابێ، یاریزانێکی عەرەبیان هێناوە لە شوێنی ئێمە یاریان کردووە، ئەو خزمەتە و ڕێزەی لەوان گیراوە لە ئێمە نەگیراوە. بۆ ئێمە توانامان نییە یاریزانەکانمان؟ وەڵاهی ئیتر نازانم، ئەگەر توانا نەبێت تۆ ناتوانی 20 ساڵ بەردەوام بی. ئەوە خۆی لە خۆیا پرسیارێکە، بەڵام هەر واین یانی مع احتراماتم بێگانە پەرسین. یاریزانەکانی دەرەوە کە دێن چۆن خزمەت ئەکرێن؟ وەڵاهی خزمەت ئیتر شوێنیان بۆ دابین ئەکرێ ئیتر ئەمە لە مەسەلەی بۆند و موچەیا زۆر لە ئێمە بەرزترن ئیتر هیوادارم ئەوە نەمێنێ یانی تۆ ئیتیما بە گەنجێکی ئەم شارە بێ زۆر لەوە باشترە. زۆر باشە ئێستا لە لای ئێمە یانی نادیەکی زۆرمان هەیە بەڵام هەرچەند ڕکابەریەک هەیە لە ناوی لە بینیانەوە دەبێ ئەم ڕکابەریەش هەر هەبێت لە ڕیاری بەڵام سێر دەکەی دەستی سیاسی لە ناو نادیەکانا زۆر تێکەڵە ئەمە تا چەندە بووەتە هۆکاری ئەوەی لەوەی کە نادیەکانمان یاریزانەکانمان جیاوازیان لە نێواندا بکرێ و پێش نەکەون لەمە زیاتر کە هەن. وەڵایی بەداخەوە یانی ئەم دیاردەیە زۆر ناشرینە هەر نادیەک و سەر بە بەرپرسێکە و هەر بەرپرسێکیش سەر بە لایەنێکە یانی خۆی بەڕاستی نابێ وەرزش و سیاسەت تێکەڵ کرێ چونکە تەئسیرەکا بەڕاستی تۆ لە مەسەلی وەرزشا ڕاستە منافەسە هەیە بەس برایەتی و خۆشەویستی لە سەروی هەموو شتێکە بەڵام کە سیاسەت تێکەڵ بوو ئاراستەکەی ئەگۆڕێت لە نادیەکانیشا وردە وردە وای لێ خەریکە. زۆر باشە ئەوەی کە ئێستا هەتە لە دوای 20 ساڵ ئێستا message ی تۆ پەیامی تۆ بۆ هاوڕێکانت لەوەی کەوانەیە کە ڕەنگە هێشتا ماڵاواییان نەکردبێ یاخود بۆ نادیەکان بۆ یاریزانێکی تر کە ماڵاوایی دەکا پەیامت چیە بۆ وانەی کە چۆن مامەڵەیان لەگەڵا بکەن؟ وەڵاهی پەیامم سەرەتا بۆ ئەو هاوڕێیانە بۆ ئەم جیلەی کە ئێستا بڵێین وەرزشەکە و بەردەوامە هەمیشە وەرزش نەکا بە پیشەی یەکەم چونکە ئەو مستەقبەلەکەیت یانی تۆ 20 ساڵ هەیە لە من زیاتریش خزمەتی کردووە ئیتر یانی هەر ئاوڕی لێ نادرێتەوە من سپاسی خوا ئەکەم کە لە ڕێی ڕیازەوە چەند خۆشەویستە چەند کەسانێکم ناسیوە هەر ئەوم بۆ مێنێتەوە بەهۆی ڕیازەوە چەند کەسانێک هەیە ڕێزم لێگرن یانی ئەوە بای هەموو شتێکە بەڵام پەیامی من بۆ هاوڕێکانم قەت ڕیازە مەکە بە پیشەی یەکەمت چونکە مستەقبەلی نییە هەر ڕۆژێ کۆتاییە. بۆ هەموو کەس ئاوایە؟ ئاوا بێ مستەقبەل و بێ ئامانجە یا تەنها بۆ تۆ وابووە؟ وەڵایی ئەوەی لە جیلی منایە ئیتر یا بۆ نمونە کە پۆلیسە. لەوانەیە هەندێ میوانی ترمان هێنا بێت پێچەوانەی تۆوە بووبێت یانی بیروڕای دەستکەوتی هەڵوێست مادی و دەستکەوتی ئەوانەی هەبووە هەبووبێت. ئایا ئەمە سەر بەوەیە کە سەر بە حیزبێکی دەسەڵاتە لەناو یاریشا ئەم شتان ئەم جیاوازی و فەرق و جیاوازیە هەیە لە نێوان وەڵایی ئەوە ئەکەوێتەوە یاریزانەکانا؟ ئەوە ئەکەوێتەوە سەر ئەو شەخسە مع احتراماتم لەوانەیە ئەوەی لەوا هەبێ لە منا نەبێ من نەتوانم بۆ نمونە بچمە پێشەوە نەتوانم بۆ نمونە لەگەڵ ڕێزما ببورە وایش ئەڵێم ماسایی بکەم. کەواتە ئەبێ یاریزان ببورە جەلال ئەبێ یاریزان وا بکات کە یانی شتێ بکات ئینجا بتوانێت دەستکەوتێکی دەست کەوێت یانی بەپێی تواناکەی خۆی هیچ دەستکەوتێکی دەست ناکەوێت؟ تواناکە تواناکە مەحدودە یانی تۆ ئەتوانی توانا لەڕێی تواناکەوە چەنێ مادە بێنی بەس بەڵام لە کۆتایەکەیا من ئەبێ لە لە ئیداریەک یا لە نادیەک یا لە سەرۆک نادیەکەوە نزیک بم بۆ ئەوەی بێمەوە ناو ئیداری یانی بەداخەوە لەم وڵاتەیا وایە یانی ئەگینا وەرە سەیری ئەوروپا کە کابرا وازی نەهێناوە پۆستێکیان بۆ داناوە. وایە لێرە تێگەی. مەهاڵەکان دەبیستین فڵانە کەس دەبێتەوە مودەڕیبی داهاتووی فڵان نادی فڵان شت بە تەبعەن ئاگام چۆتە لێ نادیی تریش چۆتە نادییەکی تریش هێناویشیانەتەوە دەیانهێننەوە. ئا بەداخەوە یانی من نازانم وەڵای. زۆر باشە باست لەوە کرد یانی پەیامەکە لەوەیە کە با یاری نەکەنە پیشەی یەکەمیان بیریان لای پیشەیەکی دیکە هەبێ بۆ ئەوەی بژین. پەشیمانی لەو 20 ساڵەی خۆت یاخود لە چیا پەشیمانی لە کامیانە پەشیمانی کام قۆناغ؟ وەڵاهی پەشیمانی ڕاستە لەوانەیە بە حوکمی وەرزشەکەوە هەنێ شتم لەدەست دابێ لە سەروی هەمویانەوە نەمتوانی خوێندن تەواو کەم بەداخەوە یانی لەو سەردەمە وا بیرم نەیەکردەوە ئێستا باجەکەیم لە ڕێی وەرزشەوە ڕاستە لەوانەیە پەشیمانییەک هەبێت بەڵام مێژوویش هەیە مێژوو شایەتە ئەوە جوانە ئەو شتە جوانە ئەمێنێتەوە لەناو خەڵکا وەکو پەشیمانی بە عام پەشیمان نیم نەوەڵا سپاس بۆ خوا. لە خوا بەزیاد بێ. دەمەوێ بزانم هەستی دوایین یاری ماڵاواییت کە کردت بۆم باس بکەی چ هەستێکت هەبوو؟ چونکە ئێمە هەندێک دیمەنی تایبەتی جەنابتمانمان ئامادە کردووە کە ئێستا پیشانی بەڵێ. بەس پێش ئەوەی بچینە لای ئەوان دەمەوێ خۆت قسەیەکی لەسەر بکەیت. وەڵاهی یاری کۆتایی ئەتوانم بڵێم شتێکی بەرنامەیەکی وام بۆ دانەڕشت بیدایەتەکەی کە ئەو بڕیارە بم چونکە من لە توانامە هەبوو بەردەوام بم و یانی لە خوا بەزیا بێ هاندەران شایەتن بەڵام هاتمەوە قەناعەتە وتم ئەم فیرقەی لاوانی خانەقایە چووەتە یاری کۆتایی تیپە میلەکان وتم ئەمە بۆنەیەکی جوانە منیش لەگەڵ منیشا خۆشم یانی هەوڵێم سپاسیان ئەکەم ئەوانیش ڕێیان پێیام ئەو بۆنەی منیش. لەو بۆنەیە جێ بوویەوە بڕیارێکی قورس بوو ئیتر توانیم لە ماوەی یەک دوو ڕۆژە لە ڕێی برادەرانەوە قەناعەتیان پێ بکەم و بەداخەوە یانی ئەوانیش دڵگران کرد بەڵام هاتنەوە قەناعەت وتیان بڕیاری خۆتە بێ ڕێزی لێ بگیرێ قورسە بڕیارەکە. باس لەوە ئەکەی کە ئێستەش توانات ماوە 20 ساڵ خزمەتت کردووە خوێندنە لە سیانی باجەکە و یاوە خوێندنە لە دەست داوە کە ئەو توانایەو ماوە بۆچی ئێستا ئەو توانایەشە بەگەڕ ناخەی بۆ ئاوا زوو بڕیارەیت دوای 20 ساڵ خزمەت ئاوا لە پڕێکا بڕیارەی زۆر ڕاستە وەڵاهی وەکو توانا من پێت ئەڵێم توانا بۆ گۆڵپارێزی تەمەن لەوانەیە ژمارە بێ من 37م تێگەی گۆڵپارێزێ بۆ نمونە چلە 44 ئەو نمونەکانی هەمووی دیارە بەڵام من نامەوێ بگەمە مەرحەلەیەک مێژوەکەم سڕمە لەوانەیە ڕاستە وردە وردە ئەو توانایەو نامێنێ لەوانەیە چەند غەڵەتێ چەند شتێکی ناشرین بکەی ئەو جمهورە پێی ئاسایی بێ کە تۆ واز دێنی ئێستا ڤیدیۆکان شایەتە کە من وازم هێنا ئەو خەڵکە چی ئەکا لەوانەیە دوو ساڵی تر ئەوە بۆ من نەکا. جوانە دەمەوێت بێمەوە ناو یاریگا لەگەڵتا لە ماوەی 20 ساڵی ڕابردوو کام یاریت زۆر زۆر بەلاوە گرنگ بووە ڕەنگە ئیدی بردنەوە لەو یاریەیە لەسەر تەنها پێکانی تۆ ئاوەستا بووە؟ وەڵاهی یاریەکان زۆرن حەزیشەکەم لە تەلەفزیۆنەکانی تەلەفزیۆنی بەڕێزتانەوە مینە بڵێم ینی لە بەرنامەما هەیە ژیاننامەیەکی خۆمەکەم بە کتێبێک دایشم ڕشتوە ینی بەس بەداخۆم نەخۆشیشتاوە بەسەریا ژینا سپۆنسەر و هەموو شتێکیشم حازرە لەو کتێبە باسی هەموو شتێکەکەم بەڵام ئەو یاری کە زۆر تایبەت بێ ساڵی 2000 و 14 پاڵەوانێتی کاسی کوردستان بوو لەگەڵ یانەی سیروانی نوێ بەر یانەی کەرکوک کەوتین لەو یاریە گەشتە لێدان لەلای کەرەوەکان توانیم سێ پەنارتی بگێڕم و یانەکە سەرخیم بۆ یاری کۆتایی ئەو شتێکی زۆر جوان بۆ من. زۆر باشە کەواتە لە کام یاری زۆر پەشیمانی کە ڕەنگە ئەنجامێکی باشت نەدابێتە دەستەوە؟ وەکو وتم یاری دۆڕانی تایە و بردنەوەیشی تایە هەموو شێ بێ بە مێژوو وەڵی شتێکی وا نییە ینی من ڕاستە من ناڵێم غەڵەت هەر کراوە بەس وەکو ینی شتێک کە بە دیاریکراوی مابێتەوە نییە وەڵی هەیە بەس لە ئێستا وەڵی نازانم. زۆر باشە ئێمە هاوکاران و ڤیدیۆیشیان بۆ ئامادە کردوین با پێکەوە بینەرەوە ڤیدیۆیە بین لەگەڵ چا کاک بگار دوایی دەمەوێ لە دوای ڤیدیۆکەش دووبارە قسەی خۆت لەسەر ئەو ڤیدیۆیە بۆم بکەیت. وەڵی چی وەڵی هەستم چی بێ سپاسی هەر هەمویانەکەم یانی بەڕاستی زۆر سەختە تۆ بتوانانی 20 ساڵ خزمەتی ڕاستە بکەی وەڵای شانازی منەوە خەڵکە یانی تر سپاسی خواکەم کە تارا هاتووم هەرە بێ واز بێنی کاک هەموو شتێ سەرەتای و کۆتایشی ڕاستش تهدیدە ینی مدەیەکە لەوە زیاتر زەخت کەی لەوانەیە مێژوەکە بسڕیتەوە وەڵی شانازی چیتم سپاس بەخوا لە ڕێی ڕاستەوە توانیوە زۆر کەس بناسم زۆر مدەڕی بوو ینی گەشتوم بە لوتکە یانی ئەوەی ویستم بە خۆم بەدەستم هێناوە لەوە زیاتر ناتوانم ینی هیچ شتێکی تر نەمایان لەسەر ئاستی نادی لەسەر ئاستی فێقە شابی وەڵی یاریکردن بۆ هەڵبژاردەی کوردستان ئەو ساڵی ناومی تیا بوو بەشداری دەورەکەیان دەکرد هەرو ئاواتەمە بووی تر داوای لە بنیش لەو فرقانەکەم ینی ئەوایە مێشوم هەبووە لەگەڵیانە بەستر تەمەنەکانەوە نەبوو ینی خزمەتی منانی بۆ ساحێب بۆ هەموویەتی. کاک بگار دەمەوێت بزانم ئەم قسانەی کە ئێستا کردت جیاوازە لەوەی کە لە ناختا هەیە ئەمەی کە ئێستا دەگری جیاواز لەوەی کە ئەو لەحزەیە ڕەنگە هەموو جمهورە دانیشتی بێت و ڕەنگە لە ناو جەوێکی تایبەت بووی بەڵام ئێستش کە دووبارە جارێکی تر فرمێسکەکانت دەڕژی لەسەر ماڵاوەیەکە هەستەکەم شتێکی دیکە هەیە لە ناو دڵتا ئاواتە نەهاتووەتە دی یانی زوڵمێکە بەرامبەرت کراوە لە گۆڕەپاندا دەمەوێت بزانم چیت یەکجار کە ئاوا وای لێ کردوویت. وەڵایی ئەو ڤیدیۆیە بەڕاستی هێنامی و یاریە ببرنەوە تۆزێ بێتاقەتیش بوو. ئاسایی. وەڵایی شتێکی وا نییە ینی بەس قسەکەی جەنابتە لێیا قەرەباڵخییەکە ینی چەند کەسانی لە دەورە بوو بڕواکە لە دوای ئەو ڕۆژەوە هەر خەفەتە. یانی ناڕەحەتی ئەوەی کە خۆشەویستەکانە بەجێیەڵی. وەڵای خۆشەویست. یانی بە جدی جەلال ڕاست دەکات زۆر بە ناڕەحەتی ماڵاوانیەکەی. دوورکەوتنەوە لە ساحە ئەوەندە قورسە لە گۆڕەپان یاخود ئەوەیە کە هێشتا چاوەڕێی ماڵاوایی نەبوویت؟ دواجار ئەمە هەستێکی یاریزانە لە ناو ساحەیە گۆڵپارێز بێت 20 ساڵ خزمەت لە ناو بابەتێکە بە جۆر لە جۆرەکان ئەمە خۆشەویستیە بۆ تۆپی پێ کە هەیەتی و بە دڵنیاییەوە ڕێز لێ گیراوە کاک بگار 20 ساڵ خزمەتکردن لە گۆڕەپانەکانە کەم نییە بە دڵنیاوە دەبوو یاریزان لە وڵاتی ئێمە زیاتر لەوەی کە هەیە خزمەت بکردایە بەڵام بەداخەوە وەکو کایەکانی دیکە وەکو بابەتەکانی دیکە تۆپی پێش پەراوێز دەخرێت لە تۆ لە هەرێمی کوردستان و بە تایبەتی خودی یاریچیش پەراوێز دەخرێت. زۆر باشە با واز لە ماڵاوایی بێنین بزانین نازناوی شێرە لە چیەوە چۆن بوو ئەو نازناوەت وەرگرت؟ وەڵایی ببورە یانی دووبارە داوای لێبوردن ئەکەم بەس بڕوا بکە یانی خۆشەویستیم بۆ تۆپ خۆشەویستیم بۆ یاریگا یانی واو لیەکە هەندێ جار خۆو بۆ ناگیرێ بێ داوای لێبوردن ئەکەم وەڵایی نازناوی شێرە من ساڵی 2011 کە چوومە یانی سیروانی نوێ وەک وتم بواری وایان زۆر یان هەیە بەڕاستی سپاسیان ئەکەم زۆر یاری بوومە هۆکاری ئەوەی کە یانەکە بردنەوە بەدەست بێنێ سپاسی هاوڕێگانم ئەکەم لەو سەردەما چەند یاریەک ئاوا گەیشتە لێدانی یەکلاییکەرەوە بڵێن چەند پەنارتێکمە گرتووی نەبووین ئیتر هاوڕێکانم نایان ناو شێرە ئیتر لەو دەقەیەوە تا ئێستا ئەو نازناوە هەر پێم ئەڵێ. زۆر باشە کەواتە پرۆژەی تازەت چی هەیە لە بابەتی وەرزشا ماڵاوایت کردووە تاوە دەست لە ساحە و یاریگا و تەواوە پێ تەواو. ئەشۆی یا پرۆژەیەکت هەیە؟ وەڵاهی پرۆژە چییە ئیشەڵا وەکو شەهادە شەهادەی سی ئاسیاییم هەیە وەکو ئەزموون ئەزموونم هەیە وەکو هەموو شتێک بڵێن ئامادەم ئیتر چاوەڕێی شتێکین بزانین ئەو شوێنی کە سیڤیەکەم پێشکەشەکە یان بەرنامەکەم پێشکەشەکە ئەبێ بزانم چۆنە و چییە نییە چینا بەڕاستی لەو ڕۆژەوە یەک دوو یانە پەیوەندیان پێوە کردوم بۆ ڕاهێنەری گۆڵپارێزی ئەبێ پەلێش نەکەی بەڕاستی. کەواتە بەتەما هەیت بچیتەوە ناو گۆڕەپان بەڵام وەکو ڕاهێنەری گۆڵپارێزەکانی. وەڵا ئیتر مەرج من پێش وەختیش وتم مەرج نییە من ئێستا گۆڵپارێز بم هەر ڕاهێنەریش بم قەیچەکا با ئیداریەک بم با سەرپەرشتیارێ بم گرنگ ئێمە خزمەتەکەین. زۆر باشە دواین قسەت چونکە دەرفەتمان نەماوە. وەڵاهی دواین خزمەت سپاسی ئێوە ئەکەم سپاسی هەموو ئەو ڕاهێنەرانە ئەکەم کە لە ڕابردووا خزمەتی منیان کردووە سپاسی هەموو هاندەران ئەکەم سپاسی هەموو تیپە میلەکان ئەکەم داوای لێبوردنیش لەوانە ئەکەم کە نەمتوانیوە خزمەتیان بکەم ئیتر هەر ئەوەنە ئەو ئاماژەشم نەیا بەو درێس و ئەمانەت کێ لەگەڵ خۆتایان دوایین یاریت پێوە کردن؟ ئەمە ئەو درێسەیە کە یاری کۆتاییم پێوە کرد وەکو یادگاریەک هەڵیەگرم ئیشەڵا ئەمە بۆ مێژوو سڵاو بۆ کوڕەکەم ئەگەر گەورە بێ و تەمەن باقی بێ با بزانێ ئەوەیش دەستکێشەکانە زۆر کەس یانی لێرەوە داوای لێبوردنیان ئەکەم داوایان کرد بەڵام ئەوە شتێکی هین نییە لەوانەیە بۆ من زۆر خۆش بێ هەڵێکم وەکو یادگاریەک ئەویش دەچێتە مێژوو. زۆر باشە تەبعەن کات نییە زیاتر باس لەوە بکەین کە ئەوەی کە لە تۆپی پێ یاخود وەرزش لە پێت دەبەخشێ لە بابەتی ئەخلاق هەڵسوکەوت مامەڵە کە ئەمە بۆ خۆی زۆر زۆر جیاوازە دەگینا باسێکیشمان لەوە دەکرد لەوەی کە لە ساحەیا چی پێ بەخشیوی تۆپی پێ چی پێ بەخشیوی لە ڕووە مەعریفەکەوە بۆیە کاک بگار زۆر سپاست دەکەین کە میوانی پەیامی ڕۆژ بووی دەرفەتمان نەماوە زۆر سپاست دەکەین و هیوای سەرکەوتنت بۆ ئەخوازین. ئەزیەتمانە سپاس دەستان سپاس چاوەکەم. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست دەچینە ناو بڕێک و دواتر دەگەڕێینەوە لاتان و لەگەڵتان بەردەوام ئەبین. بەڵێ بەڕێزان دەچینە بڕگەی پەیامنێران و دەچینە لای پەیامنێرمان سامان فەتاح لە پارێزگای هەڵەبجە. سامان سڵاوی خوای گەورەت لێ بم کاتت باش گرنگترین زانیاری و چالاکیەکانی ئەمڕۆی پارێزگای هەڵەبجە چین فەرموو. بەڵێ سڵاوتان لێبێ شەیدا، سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام بێ. دیارە ئەمەوێ باس لە مەرزەکانی سنووری پارێزگای هەڵەبجە بکەم. لە سنووری پارێزگای هەڵەبجە کۆمەڵێک مەرزی فەرمی و نیمچە فەرمی هەیە. دوێنێ نوێنەری وەزارەتی دارایی سەردانی پارێزگای هەڵەبجەی کردووە، لەگەڵ بەرپرسانی ئیداری کۆبووەتەوە دەربارەی ئامادەکارییەکان بۆ کردنەوەی ئەو مەرزە. من لە ئێستا لای کاک شێخ کاوەم، ئەمەوێت زانیاری وەربگرم لەبارەی ئامادەکارییەکان لەبارەی کردنەوەی مەرزی سازانەوە. کاک شێخ دوێنێ نوێنەری وەزارەتی دارایی هاتووەتە ئێرە و لەگەڵ ئێوە کۆبووەتەوە، سەردانی مەرزی شوشمێ و مەرزی سازانیشتان کردووە. ئامادەکارییەکان بە کوێ گەشتوون؟ چ بڕیارێک دراوە بۆ ئەوەی کە مەرزی سازان بکرێتەوە؟ بەڵێ. سەبارەت بە مەرزی سازان، ئێمە لەگەڵ پارێزگای کرماشانا سێ یاداشتمان واژۆ کردووە کە لە حاڵەتی ئامادەکارییەکان لەلایەن پارێزگای هەڵەبجەوە ئەوان هەندێک ئامادەکاری کەمیان ماوە، ئەوانیش ئامادەکارییەکانی خۆیان تەواو کەن. بۆ ئەو مەبەستە ئێمە نووسراومان ئاڕاستەی سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران، وەزارەتی ئاوەدانکردنەوە، وەزارەتی دارایی و پەرلەمانتاران لە عێراق و هەروەها پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی کۆمار لەسەر خەت بووە بۆ ئەم مەوزوعە و بە هەمان شێوە سەرۆکوەزیران کە سەردانی هەڵەبجەی کرد یاداشتی کردنەوەی مەرزی سازانمان پێشکەش کرد، بە هەمان شێوە ژووری بازرگانی هەڵەبجەیش لە سەردانیان هەم بۆ بەغدا هەم بۆ کرماشان ئەو بابەتەیان تاوتوێ کردووە. بۆ ئەم مەبەستە سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران نووسراویان ئاڕاستەی لایەنە پەیوەندیدارەکان کردووە لەوانە وەزارەتی دارایی لەگەڵ وەزارەتی ئاوەدانکردنەوە، ئەویش وەزارەتی دارایی بۆ ئەوەی کە سەیری گۆڕەپانی مەرزەکە و بازاڕچەکە بکەن. بەڵێ بەڕێزان دیارە دوێنێ لیژنەیەکی هاوبەش پێکهاتووە بۆ قسەکردن لەسەر کردنەوەی مەرزە ئەو مەرزانەی کە لە سنووری هەڵەبجەیان بە تایبەتی مەرزی سازان کە یەکێکە لە مەرزە ناسراوەکان و لەگەڵ ئێرانە هاوسنوورن و گەر بێت ئەو مەرزانە بکرێتەوە دەبێتە هۆکارێکی جموجوڵی بازرگانی لە نێوان هەڵەبجە و بە تایبەتی سنووری ئێراندا کە ئەمە دەرفەتێکی باشە بۆ هەلی کاری جیاواز بۆ خەڵکی ناوچەکە کە لە ئێستادا لە هەموو شوێنێک بێکاری زۆرە بە تایبەتی لە پارێزگای هەڵەبجەش بە تایبەتی لە دوای ئەوەی کە بڕیاری بە پارێزگابوونی بۆ دەرچووە تا ئێستا بوژانەوەیەکی ئابووری ئەوتۆی بەخۆوە نەبینیوە کە بەداخەوە دەماویست زانیاری زیاتر لە زاری شێخ کاوە جێگری پارێزگاری هەڵەبجەوە بۆتان بگوازینەوە بەڵام دیارە گرفتمان هەیە لەگەڵ پەیامنێرمان دەچینە سلێمانی، زانیاریەکانی سلێمانی لە زاری ڕامیارەوە دەگوازینەوە، ڕامیار سڵاوی خوا لێبێت، زانیاریەکانی ئەمڕۆی پارێزگای سلێمانی چین؟ بەڵێ جەلە سڵاوتان لێبێت ئەم کاتەتان باش دیارە ئەمڕۆ لە شاری سلێمانی ئەوەی کە زۆر باسی لەسەر دەکرێت مەسەلەی بەرزبوونەوەی نرخی بەنزینە لە سنووری پارێزگای سلێمانی دیارە ماوەی چەند ڕۆژێکە بڕی 50 دینار بۆ هەر جۆر لە بەنزین چۆتە سەر نرخی بەنزین واتە ئێمە سێ جۆر بەنزینمان هەیە بەنزینی نۆرماڵ بەنزینی محەسەن و بەنزینی سۆپەر بۆ هەر کامێکیان نزیکەی 50 دینار بەرز بۆتەوە ئەو بەرزبوونەوە تەنها لە شەقامی بازنەی مەلیک مەحموودە ئەو بەنزیخانانەی کە دەکەوێتە شەقامی بازنەی مەلیک مەحموود واتە ئەوانەی کە لە دەرەوەی سلێمانین وایان ئەوانەی لە ڕاپەڕینیشن تەنانەت ئەم نرخە کەمتر بەرز بۆتەوە تەنها ئەوانەی کە لە نێو سەنتەری پارێزگای سلێمانین 50 دینار چۆتە سەری من پێشتر قسەم کرد لەگەڵ بڵێن سەرۆکی لیژنەی سوتەمەنی لە ئەنجومەنی پارێزگای سلێمانی باسیان لەوە کرد کە بەنزین مەسەلەی تیجارەتە و مەسەلەی دۆلارە، ئەو تیجارەتەی کە پێوەی ئەکرێ و هەروەها بەرزبوونەوەی نرخی دۆلار کاریگەری هەبووە لەسەر ئەوەی کە نرخی بەنزین بە شێوەیەکی ینی بەرچاو بەرز بێتەوە و ئەو چاوەڕوانی کرد ئەم نرخە بەردەوام گۆڕانکاریشی بەسەردا بێت یانی ئەوەش کە گرانبوونی نرخی بەنزین نیگەرانی زۆری شۆفێرانی لێکەوتۆتەوە و یانی نیگەرانن لەوە داواکەن لە لایەنە پەیوەندیدارەکان بە تایبەتی ئەنجومەنی پارێزگای سلێمانی کۆبوونەوەیەکی نائاسایی بکات سەبارەت بە ینی گرانبوونی نرخی بەنزین و داوا دەکەن کە ڕێوشوێنێک بگیرێتە بەر بۆی کە نرخی بەنزین لەوەی کە هەیە زیاتر بەرز نەبێتەوە چونکە جەلال پێشتری لەو هەلومەرجی کە گۆڕانکاری بەسەر نرخی دۆلارە هات نرخی بەنزین تاوەکو نزیکەی 700 دینار بەرز بۆیە ئێستا بەنمونە نرخی نۆرماڵ. 550 دینارە بۆ هەر لترێک و هەروەها محەسەن 600 دینارە و یەک لتر بەنزینی سۆپەر بە 700 دینارە بۆیە ینی من دەمەوێت بچمە لای سەرۆکی وتەبێژی کۆمەڵی بەنزیخانەکانی سلێمانی لە گرانبوونی نرخی بەنزین و هۆکارەکانی لەو دەپرسم بزانین هۆکاری گرانبوونی نرخی بەنزین چییە؟ بەڵێ. زۆر باشە کاک بەهمەن ئەگەر کاک بامەن ئەگەر بیتە ئێرە سوپاس دەکەین هۆکاری چییە کە بەنزین نرخەکەی بەرز بووەتەوە لە ئێستا بەڵێ خۆی ئێمە هۆکار زۆرە بۆ ئەوە ئەگەر پێشتر سەیرکەین سوتەمەنی ئێمە هەمووی بە دینار ئەفرۆشرێ لێرە و پاشان ئەو پارە کە ئەگەڕێتەوە بێ دۆلار بکڕێ و لە دەرەوە سوتەمەنی بێ بۆ ئێرە ئەوە هۆکارێک و پاشان لەم ماوەی پێشوە بۆرسەی جیهانی نرخی نەوت بەرز ئەبێتەوە لە عالەما ئەویش هۆکارێکی ترە و پاشان هۆکارێکی کەیش کە مەسەلەی پێشتر لە کۆماری ئیسلامی ئێران سوتەمەنێکی زۆر هەبوو کە لەگەڵ ئەمریکا ئەو سیراعە گەورە هەبوو ئێستا خۆ دەزانی ئێران و ئەمریکا تۆزە سیراعەکە بە شێوازێکی یانی خاوبوونەوەیەکی بینیوە ئێران مەنفەسی کەم بوو بۆ فرۆشتنی سووتەمەنی پێشتر هەرێمی کوردستان یەکێ بوو لە مەنفەزە بڵێین ڕەیسەکانی ئێستا تۆزی ئەو دەستکراوەترە کە بۆ کوردستان و چەند وڵاتێکی تری ئەنێرێ ئەوەیش خۆی تەئسیراتی هەبوو لەسەر وەزعەکە. باشە ئێستا ڕۆژانە بڕی چەند بەنزین دێتە هەرێمی کوردستانەوە وەکو بزانن بە تایبەتی سنووری پارێزگای سلێمانی چەنێ بەنزینی بۆیە؟ خۆی وەکو پێویستی بڵێین سنووری بڵێین ئیدارەی بڵێین سلێمانی بە عام لە حدوودی لە دوو ملیۆن بۆ دوو ملیۆن نیومان پێویستە یانی گەر وەزع ئەعتیادی بێ ئێستا وەکو داخڵ بوون کێشەمان نییە یانی سووتەمەنی هەیە لە بازاڕ و ئەعتیادییە بەڵام کێشە تۆزێ لەسەرەوەی کە نرخەکە تۆزێک بەرزەوە بووە. باشە چاوەڕوان ئەکرێ ئەمە زیاتر بەرز بێتەوە یان دابەزێ ئەم نرخە؟ خۆی ئەزانی چی ئێمە وەکو بەنزیخانەکان زەرەرمەندی یەکەم ئێمەین کە سوتەمەنی گرانەبێ یانی لەبەرەی سەردانی کەری بەنزیخانەکانمان دابەزێ قەت حەزمان لە گرانیش نییە بەڵام ئەم شتە لە دەستی ئێمە نییە شتێکە جیهانیە لەوێ بەرزەوە بێت پەیوەندی بە دۆلارەوە هەیە؟ مەسەلەی دۆلارەوە بەشێکیان بۆ خۆزانی تێپەڕی چونکە ئێستا ئێمە حاڵەتێ بوو ڕۆی مەسەلەی گرانبوون بۆرسەی جیهانی خۆت زانی پێشتر بە عام جوڵە کەم بووە ئیستا گەر کرۆنا کەم بێتەوە و خەڵک بە وڵاتان بە عام کە حاڵەتێکە بێ بۆ جوڵە بەس ئەم هەستەکەم جوڵە تۆزێ ئیستا لە هەموو جیهانا جیاوازتر بێت لە پێشووتر لەبەرئەوەی نەوت بەرزە بێتەوە کە تەڵەبەی لەسەر بوو لێرەش کاریگەری خۆی هەیە بۆ بەرزەوە بوون. دەست خۆش بێ کاک بەهمەن زۆر سپاس بۆ جەنابت سەرۆکی کۆمەڵەی بەنزینخانە وتەبێژی کۆمەڵەی بەنزینخانەکانی سلێمانی یانی هۆکاری گرانبوونی بەنزین جەلال یەکێ یەکەمیان بۆیە کە دۆلار بەرز بۆتەوە دووەمیش بەوەیە ئەو بەنزینەی کە لە ئێران و دەهات لە ئێستادا وەکو پێویست ناگات بێرە بۆیە نرخی بەنزین لە ئێستادا بۆ هەر لترێک نزیکەی 50 دینارێک بەرز بۆتەوە مش نیگەرانی هاوڵاتیانی لێکەوتۆتەوە بەڵێ. زۆر سپاس بۆ پەیامنێرمان ڕامیار عوسمان لە شاری سلێمانییەوە لەگەڵمانا بوویت. بەڵێ بەڕێزان هەر لە بڕگەی پەیامنێران دەچینە لای پەیامنێرمان ئیدریس محەمەد لە هەولێر. ئیدریس سڵاوت لێ بێم کاتت باش زانیارییەکان لای تۆ چین فەرموو. سڵاوی خوای لێ بێت شەیدا خان سڵاو لە هاوکاریشمان کاک جەلال و سەرجەم هاوکاران بەڵێ من ئێستا لە بەردەم بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێرم ئەگەر هاوکارم یارمەتیدەرم بێت ئەو گردبوونەوەی کە لێرە کراوە بەشێکن لە پزیشکان و کارمەندان لە تەندروستی هەولێر بۆی ناڕەزایەتیانەوە بۆی کە لە ناو سەنتەری شاری هەولێر دوور دەخرێنەوە بۆ شوێنێکی دووری ناو سەنتەری شاری هەولێر، بەم هۆیەوە ناڕەزایەتی بەشێک لە پزیشکان و کارمەندانی لێکەوتۆتەوە، ئەوانیش بە مەبەستی دەربڕینی ناڕەزایی هاتوونەتە ئێرە تاوەکو ناڕەزایەتی خۆیان بە لایەنی پەیوەندیدار بگەیەنن. من بۆ زانیاری زیاتر دەمهەوێت بچمە لای یەکێک لە سەرپەرشتیاران و نوێنەرانی گردبوونەوەکەی پزیشکان، دکتۆر عەدنانم لەگەڵدایە. دکتۆر سڵاوت لێبێ، ئێوە بە چ مەبەستێک لێرە گرد بوونەتەوە، داواکاریتان چییە؟ سەرەتا بە ناوی خوای گەورە، ئەوەی ڕاستی بێ، بەڕاستی دیارە ئەمە دژی بڕیارێک کە لە فەرمانگەی تەندروستی هەولێر دەرچووە بەرامبەر پزیشکانی ددان، تەنها پزیشکانی ددان، ئەوانەی کە چەندین ساڵە دەتوانم بڵێم هەمانە نزیکەی دە ساڵە بۆ 15 ساڵە دامەزرایە، ئیقامەی کردیە و تەدەڕوجی کردیە، دیسان دووبارە بڕیارێکیان دەرکردیە بۆ لەبەر ئەوەی کە بیانگەڕێنەوە شوێنە دوورەکان جارێکی تر کە ئەوە شتێکی نایاسایی و ناقانوونیە بەڕاستی بە هیچ شێوەیەک ئەوە جێگای قبوڵکردن نییە دەبی ئەو بڕیارە دابچنەوە دووبارە ئەو بڕیارە هەڵوەشێتەوە بە تاکیدیش. زۆر باشە دکتۆر ئێوە ماوەی چەندە لە ناو سەنتەری شاری هەولێر دەوام دەکەن بۆ چ مەبەستێک ئێوە دەگوازنەوە دەرەوەی شار؟ گوایە سەرەتا بەخۆی هەر پزیشکێک هەر کەسێک کە تەخەڕوج دەکاتن پاشێک کە دادەمەزرێ. ساڵی یەکەم ئیقامەی دەکە ناو شاری ساڵی دووەم دەستە دەرەوەی شاری کە ساڵێک دوو ساڵی خۆت کردە دەرەوەی شاری دەگەڕێوە ناو شاری جارێکی تر ئەوان هەستاینە بە حوکمی ئەوەی کە گوایە دامەزراندنی لە 2016 هیچ کەسێک دانەمەزرایە بێن ئەو فەراغی کە پێیان وایە پڕ دەکرێتەوە دێن دەستکاری دکتۆری پزیشکی دان دەکەنەوە دیسانەکە دەیانبەنەوە شوێنە دوورەکان بەس ئەم ئێستا کە بەس بە حاڵی خۆم شوێنە دوورەکانم کردیە نزیکەی دە ساڵ وەکو پزیشکی دان کار دەکەم دیسان بڕیاریان دا لێک لە خشتەکەی کە دایان بڵاویان کردەوە کە گوایە ئەم جارە جارێکە بچمەوە لای سیدەکان و خەلیفان و ئەو شوێنە دوورانە. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر عەدنان. بەڵێ من شەیدا خان من دەمەوێت بە کورتی چەند پزیشکێکی تر بدوێنم ئەگەر دەرفەتان هەبێت سڵاوتان لێبێت من دەمهەوێت بە کورتی بێمە لای ئێوە داواکاریتان چییە بۆچی لێرە گردبوونەتەوە؟ داواکاریمان ئەوەیە ئەو ئەو قڕارەی کە دەریان هینایە دەربارەی دیسان پلەبەندکردنی دکتۆرانی پزیشکەکانی ددان ئەو قڕارە ڕەفز بکرێتەوە چونکە ئەمە ماوەی خۆمان تەواو کردیە لە پلەبەندی یانی پێویست ناکا من خەریجی تەقریبەن 15 16 ساڵ لەوەی پێشترم ئەو کاتی کە بلێم دوو ساڵ ئەمە تەدەروجی خۆمان کرد پێویست ناکە جارێکیکە دیسان ئەمەی دووبارە تەوزیع بکەنەوە لە ئەتراف. ئێوە ماوەی چەند ساڵە واتە ئەو تەدەرجوزەی خۆتان تەواو کردووە و واتە چەند؟ ئیقامەی دەوری دەکەی ساڵی یەکەم پاش ئیقامە دەوری ئەو جارە تەدەروج پلەبەندی دوو ساڵە پاشی پلەبەندی کە ئەتوو بوویە مومارس یەعنی تەواو ئەتوو حەقی خۆت تەواو کردیە یاسایی خۆت تەواو کردیە لە پلەبەندی یەعنی ئەمە دوو ساڵ کردیتمان پێویست ناکە جارێکیکە دووبارە دووبارەی بکەینەوە. دەستتان خۆش بێت. بەڵێ شەیدا خان ئەوەی کە ئێستا دەیبینن لێرە ناڕەزایەتی بەشێک لە پزیشکان و کارمەندانی بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێرە کە بۆ دەربڕینی ناڕەزایەتی بەهۆی ئەوەی کەوا لە نێو سەنتەری شاری هەولێرەوە دوور دەخرێنەوە بۆ شوێنە دوور دەستەکان بەم هۆیەوە گردبوونەوەی ناڕەزایەتیان لەبەردەم بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر ئەنجام داوە. بەڵێ زۆر سپاس بۆ پەیامنێرمانی دیز محەمەد سپاس بۆ زانیاریەکانت. بەڵێ ئازیزان دەچینە تەوەری دووەم و کۆتایی پەیامی ڕۆژ کە قسەکردنە لەسەر کاریگەری دابڕانی قوتابیانی بەتایبەتی سەرەتایی لە پرۆسەی خوێندن لە ئێستادا ئەگەرچی پرۆسەی خوێندن دەستی پێکردووەتەوە بەڵام هێشتا هەندێک قۆناغمان بەتایبەتی باخچەی ساوایان و ئایا ئەو دابڕانە چ کاریگەریەکی لەسەر قوتابیانی بەتایبەتی سەرەتایی دروست کردووە کەموکورتیەکان چین و چۆن ئەم فەراغ و کاریگەریە پڕ دەکرێتەوە، لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز خاتوو بوشرا نەوزاد شارەزا لە بواری پەروەردەمان کردووە. مامۆستا بوشرا بەخێر بێیت. زۆر سوپاس زۆر بەخێر بێیت. زۆر سوپاس سوپاس میوانداریەکەتان. فەراغەکان یا کاریگەریەکەی هێندە هەیە کە پێویست بکا هەڵوێستەی لەسەر بکرێت؟ بەڵێ ئەگەر ئێمە بێین باسی پەروەردە بکەین بەڕاستی خۆی پەروەردە بریتییە لەوەی کە تاک پێ بگەیەنین بتوانێ خۆی بدۆزێتەوە و بتوانێ برەو بە توانا و لێهاتووییەکانی بات لە ڕووی مادی و مەعنەوی و ڕۆحییەوە بگاتە ئاستێکی باڵا و بە هەنێک لە زانایان وا پێناسەی پەروەردە ئەکەن کە پەروەردە بریتییە لەوەی کە ئەم کەسە بتوانێت توانای تێکەڵاوبوونی هەبێ لە هەر هەموو سێکتەرەکانی ژیانا بۆیە گەر ئێستە ئێمە سەیرێ بکەین سەیرێکی چواردەورمان بکەین هەریەکێکمان من لە ماڵی خۆمەوە لە نزیکەکانمەوە بەڕێزتان ئەگەر سەیرێ بکەن ئەبینن بە تەواوەتی ئەم فەراغە ئەبینن گەنجێکە تێکەڵی خێزانەکەی نابێت مناڵێکە ئەوەنەی هۆگری ئایپاد و مۆبایلەکەیەتی ئەونە ئامادە نیە گوێ لە دایکی بگرێ دایکەکە ئەوەنەی خەریکی فەیسبوک و لایک و followers ەکانیەتی ئەونە ئیهتیمامی بەوە نیە مەگەر لە خێزانەوە دەست پێ بکەین چ جای بۆی بگاتە ناو موئەسەسە پەروەردەییەکان و دابڕانێکی زۆر کە قوتابیەکانمان بەڕاستی لە پانزەی دووی ساڵی پارەوە نزیکی ساڵێکە لە ماڵەوەن یانی ئەم کارەساتە یانی ئەم ئەم فەڕاغە نەک لە بووە بە موشکیلە خەریکە ئەبێتە کارەساتێک هەر شتێکیش بووە کارەسات بەڕاستی حلکردنی تۆزێک ئەستەمە پلانێکی تۆکمەیەوێ کۆمەڵێک ڕێگەکاری ڕێگە چارەی تری ئەوێ بۆیە بە دڵنیاییەوە بوونی ئەو فەڕاغە زۆرە لە پەروەردە و دابڕان کاریگەری زۆری لەسەر هەر یەکێک لە تاکەکانی ئەم کۆمەڵگەیە دروست کردووە، جەنابیشتان بە چاوی خۆتان بینیوتانە و هەر یەکێکیشمان شاهێدی ئەو حاڵەین. باست لەوە کرد کە کۆمەڵێک پلان و ڕێگەی چارەی ئەوێت بۆ چارەسەرکردنی ئەم دۆخە، ئەو پلان و ڕێگانە چین؟ شەیدا خان، هەموو شتێک ئەبێ لە بچووکەوە دەست پێ بکرێ بۆی بڕوا بۆ گەورە، ئێمە زۆر کات دەڵێین حکومەت وای نەکرد، مەکتەبەکان، پەروەردە ئەوەی نەکرد، من ئەڵێم با واز لەوانە بێنین لەمەودوا ئێمە بێین وەکو تاک وەکو خێزان. قسە بکەین لەسەر پەروەردەکردنەکان یەکەم شت زۆر زۆر گرنگە ئەو کوڕ و کچەی کە زەواجەکەن بزانن بۆ چی زەواجەکەن و لەبەر چی مناڵ دروست دەکەن چونکە مناڵ بەڕاستی زۆر زۆر لەوە گەورەترە کە دایک و باوکێک بەس تەنها بیر لەوە بکاتەوە بڵێ من با مناڵێکم هەبێ وەڵا لەبەرئەوە مناڵەک حەزەکەم مناڵێکی ترم ببێ با کچەکەم بێ خوشک نەبێ با بێ برا نەبێ نەء با بیر لەوە بکەینەوە کە ئەم مناڵە یەتە دنیاوە ئایا من چ ئامادەکاریەکم هەیە وەکو دایکێک وەکو باوکێک چ ئامادەکاریەکم هەیە ئەم مناڵەمی لەسەر پەروەردە کەم ئایا لە پێشا خۆم ئیستیعدادم هەیە کە من مناڵێک بێنمە دنیاوە تا پەروەردەی بکەم بۆیە زۆر موهیمە یەکەم شت تاکەکان پەروەردە بن یەکەم پلان ئەوەیە کە بزانین بۆچی مناڵ ئەخەینەوە دوای ئەوە هەموو ئەو ڕێگە و شارەزاییانە بدۆزینەوە کە مناڵێکی تەندروستی لەسەر پەروەردە بێ. زۆربەی زانایان ئەڵێن پەروەردەی مناڵ لە سکی دایکیەوە دەست پێکا. کەواتە ئەمانە هەمووی کاریگەری زۆر زۆری هەیە. ئەمانە پلانن بۆ لە سەرەتاوە. لە دواترا ئەم مناڵە لە قۆناغی سەرمناڵییا پێویستی بە چ جۆرە مامەڵەیەکە؟ کاتێ پێویستی بە حەزانەیە لە چ جۆرە مامەڵەیەکی پێویستە؟ دوای ئەوە ڕەوزەکان، دوای ئەوە مەکتەبەکان، دوای ئەوە هەتا ئاخیر قۆناغ. بۆ هەر یەکێک لەو سێکتەرانە پێویستی بەوەیە کە پلانێکی تۆکمە هەبێ، بۆ هەر پلانێکی تۆکمەش پێویستت بەوەیە کە کەسی شارەزا هەبێ جێبەجێی بکا، بۆیە زۆر زۆر گرنگە لەگەڵ پلانە تۆکمەکەیا موڕەبیمان هەبێ و کەسی پەروەردەکارمان هەبێ و سەرەتاش بیرم نەچێتەوە خێزانەکان کە زۆر زۆر ڕۆڵی کاریگەریان هەیە. زۆر باشە کەواتە ئێستا گەر زیاتر ورد بینەوە یا بچینە ناو ناوەڕۆکی بابەتەکە وەک خۆشت ئاماژەت پێ کرد کە سەیرێکی دەوروبەرەکەمان بکەین ئێستا من کوڕێکم هەیە دەبوو ئەم ساڵ باخچەی ساوایان بوو بەڵام تەواو بوو هەموو ڕۆژێ داوا ئەکا کە لە کۆڵان تەلەبەکان دەبینێ دەڕوا لە پۆل یەک و دوو ئەویش داوای مەکتەب دەکا ئەمە چ جۆرە کاریگەرییەک دروست دەکات لەسەر ئەم منداڵە کە دەبوو ئێستا لە مەکتەب بوایە بۆ نموونە؟ بەڕاستی زۆر زۆر کاریگەری دروست دەکات بەڕێز هەر خۆت کاڵەی بەوەی کە مناڵەکانی چواردەوری ئەڕۆن بۆ مەکتەب ئەمە جۆرێک لە شعور بە نەقسی بۆ دروست دەکا ئەڵێ بۆ من ناچم بۆ باخچە لە کاتێکا من باخچەکەم هەیە یعنی خۆزگایە خۆزگایە باخچەکان بکرانایەتەوە بەڵام کۆمەڵێک ڕێکاری تەندروستی بۆ دابنرایە بۆ نمونە دایەنگەکان کراونەتەوە خۆ هەمان مناڵن ئەی باشە بۆچی ڕێگە نادرێ باخچەکان بکرێنەوە لە کاتێکا تەمەنیان ئەوەنەی فەرق نیە. پێنج ساڵ بێ یا شەش ساڵ بێ فەرقی چیەکا؟ هیچ فەرقی نیە لەبەرئەوە مناڵ ئەسڵەن ئەوەنە مەناعەی بەرزە ئەوەنە مەناعەی بەرزە من هیچ شارەزایەکم لە ڕووی طبیەوە لەوانەیە نیە دکتۆرەکان زۆر زۆر باشتر ئەزانن بەڵام مناڵ مەناعەی بەرزە چونکە سترێسی نیە گەر خۆمان بۆی دروست نەکەین زۆربەی موشکیلەکان کە بەهۆی کۆرۆنا و ئەو بابەتانەوە یەنە ئاراوە هۆکارەکەی ئەوەیە کە خۆمان سترێسێکی زۆرمان هەیە مەناعەی جسممان دابەزێ بۆیە یەکسەر موعاریزین بۆی کە توشی ئەو بارودۆخە ببینەوە بەڵام باخچەی ساوایان بەڕاستی زۆر زۆر گوناحن زۆر مەحروم بوون ئەگەر دیقەت بەی لەوە چێ مناڵەکەت ئێستا ئەوەنەی هۆگری مۆبایلەکەی بێ ئەونە هۆگر نەبێت بە کۆمەڵێک شتی ترەوە لە کاتێکا کە ئەمە کاریگەری زۆر زۆری هەیە تۆ پێی ئەڵێی ڕۆڵە مۆبایلەکەم بۆ بێنە سەیرەکی ئەو لەو لاوە ڕوا خەریکی شتێکی ترە لە تۆ لە من و لە تۆ لە شارەزاترن لەبەروی ئەونە خەریکی مۆبایلەکان بوون بۆیە ئەو فەراغە زۆر زۆر بەڕاستی خۆزگایە خۆزگایە ڕێگە بدرایە دەرگاکانی باخچەکان بکرانایەتەوە چۆن ڕێگە دراوە کە دایەنکەکان دەوامی خۆی و ئاسایی بکرێت. کەواتە گرنگترین ئەو کاریگەرییانە چین کە لەسەر مناڵ دروست دەبێت؟ ئەگەر هەر لە ئەوەو دەستی پێ بکەین یەکەم چاوی، دیقەت بە جیلی داهاتوو چاوی جیلێکی چاوکز دەرەچێ ئەمە لە ڕووی جەستەییەوە مناڵەکە تووشی فەقەراتی ملە بێ لەبەرەوەی بە بەردەوامی ئەم مناڵە ئاوا ئەکات ئەگەر سەر دابنێنرێ وەزنی سەر و کێشەکەی زۆر زۆر زیاترە بێت لەوەی کە کاتێک تۆ ئاوا بە ڕێکی ئەوەستیت ئەمە لە ڕووی جەستەییەوە دوای ئەوە بۆ ناو سکی مناڵەکە سێرەکەی خواردنی بۆ ناخورێت دایکەکە دایمەن شەکوایەتی وەڵای ئەو مناڵەم هیچ ناخوا سێرەکەی ئەو مناڵە عەسەبیە لە ڕووی دەروونیەوە زۆر زۆر تونگە زۆر ناڕەحەتە بە بەسیترین شت هەڵەچێ مناڵێکی سێ ساڵ چوار ساڵە ئەسڵەن ناوێرین قسەی لەگەڵا بکەین کە زۆر قسەی لەگەڵەکەی سێرەکەی هەمان نەمەتی ئەو یاریەی کە کردوێتی لە مۆبایلەکەیە یان ئەو ڤیدیۆی بینیەتی دووبارەیەکاتەوە کەواتە سێرەکەی ئەمانە کۆمەڵێک شتن دوایەوە سێرەکەی مناڵەکەمان خەوی تێکچووە یەکەم هۆکار بۆ ئەوەی کە من کەسێکی گەورە یاخود مناڵێک سیستمی لەشی تێک بچێ و سیستمی ژیانی تێک بچێت تێکچوونی خەویەتی مناڵێک کە سەعات دووی شەوە خەوێ سەعات سێی شەوە خەوێ ئێ هۆرمۆنی میلاتۆنین لە کەیا دەرەدرێت لە سەعات سێ بۆ سەعات سێی یانزە بۆ سێی شەو بێ مناڵەکە خەوت بێ چووبێتە خەوێکی قوڵەوە باشە ئەم هۆرمۆنە کە نەڕژا یەک دنیا معارزی تری بۆ دروست دەکا دوایەوە سێرەکەی ئەم مناڵە دایکەکە هەر شتێکی پێڵێت هەر حسابی بۆ ناکات تەرکیزی نامێنێ مناڵەکە دوایەوە لە ڕووی فێربوونەوە دایکەکە گلەیەکە ئەڵێ وەڵایی فێر نابێت هەرچی پێ ئەڵێم حەزی لە خوێندن نییە دوای ئەوە دنیا لای مناڵەکە بێتە دنیایەکی ناواقعی و ئەلکترۆنی سێرەکا من و تۆ بەلایەوە خاوین ئەڵێ بۆچی دایکم ئەو نەخاوە بۆچی باوکم ئەو نەخاوە لە کاتێکا سێرەکا بە یەک کلیک هەموو دنیا لە بەردەستی ئەوە. بۆیە شتەکانی لە بە ناواقیعی ئەبینێ. ئەمانە و چەندەها تریش کە هەر یەکەمان لە ژیانی خۆمانا لەوە چێ بیبینین. کەواتە ئێمە چی بکەین بۆی مناڵەکانمان بپارێزین لەم ڕێگایانە یان لەم کاریگەریانە؟ بۆ نمونە ئێستا من دایکێکم چۆن بتوانم کە خەتی لێ بگرمەوە ئینتەرنێتی لێ بگرمەوە کە پێڵێ بڕۆ سەعی بکە ڵێ تاقەتم نییە هەر شتێکی پێڵێ ڵێ تاقەتم نییە ینی ئەبینی کە ئەگەر ئایپادەکان مۆبایلەکەی لێ وەربگری ئەوەندەی تر خەمۆکە بێت و بێتاقەتە بێت چ بە چ ڕێگایە کە بتوانم ئەم مناڵم ڕزگار کەم یانی قەناعەتی پێ بکەم. زۆر جوانە دەست خۆش بێ تەبعەن یەکەم ڕێگا ئێمە بۆ ئەوەی بتوانین کاریگەری دروستکەین لەسەر چواردەور یا لەسەر مناڵەکانمان پێویستە خودی خۆمان بین ئەگەر من بڕیار بێ کە هاتمەوە لە دەوامەکەم خەریکی مۆبایلەکەم بم بە مناڵەکەشم بڵێم مۆبایلەکە و لابە بڕوا ناکەم وەریگرێت چونکە مناڵ سەمعی نییە مناڵ بەسەڕیە مناڵ مقلیدە من چی بکەم ئەیکاتەوە دیقەت بە ئەگەر دایکێک لە کاتێکا خەریکی خواردن ئامادەکردنێ مناڵە کچەکەی هەستەکەی چاوی لێ ئەکا خەریکی نوێژکردنە سێرەکی کوڕەکەی یا کچەکەی چاوی لێ ئەکا خەریکی هەر کارێکی تر بێ چاوی لێ ئەکا ئەگەر من بڕیار بەم لە ژیانی خۆما بڵێم ئەبێ مۆبایلەکەم کۆنترۆڵم نەکا ئەو کاتە بڕیارم ماوە مناڵەکەشم مۆبایلەکەی کۆنترۆڵی نەکات یانی زروفێک تێکەوتوین بەڕاستی ناتوانین بڵێین نە بەبێ مۆبایل نە بەبێ ئەنتەرنێت ئەژین ئەمانە بێتە شتی ناواقعی ئەبێ شتێک بڵێن کە زۆر واقعی بێ یەکێک لەو شتانەوەیە کە خۆم کۆنترۆڵ کەم و کاتێکیش ئەمەوێت ڕێگری لە مناڵەکەم بکەم بۆ ئەوەی کە کۆم مۆبایل بەکارنەهێنێ خەریکی دەرس و دەورەکەی بێ ئەبێت من عەلاقەیەکی ئەونە پتەوم لەگەڵ مناڵەکەما هەبێ کە ئەو عەلاقە پتەوە وا بکات من بە چەندین تەکنیک بۆ نمونە ئەڵێم دایە گیان تۆ بۆت هەیە مۆبایلەکەو بەکاربێنی نیو سەعات بەس دوای نیو سەعاتەکە داوای مۆبایلەکەم ئەکەمەوە بەڵام خۆشم مولزەم بم نیو سەعات بەکاری بێنم کاک مۆبایلەکەم پێ بێ و دایە گیان ئەم مۆبایلەم بۆ بێنە بەخوا نایهێنێ وانیە لەبەرئەوە زۆر موهیمە کاتی بۆ دانێی یەکەم جار خۆت یانی خۆم کۆنترۆڵەکەم چەنێک کاتم هەبێ دوای ئەوە کات بۆ ئەو دائەنێم کە کاتم بۆ دانا هەوڵێم پێنج دەقە پێش ئەوەی کاتەکەی کۆتایی پێ بێ لە بیر بێ دایە گیان چونکە مناڵ بیری ئەچێتەوە سەعاتەکە پێنج دەقەی ماوە ئەگەر تەمەنێک بێ لە بۆ نمە پۆلێکی ابتدائی لەوە تێ ئەگات دڵنیا بە مناڵەکەت بۆت ئەهێنێتەوە لە دوای ئەوە ئەگەر هەر مناڵ بێزاریەکی هەیە کاتێک کە گەورەش و بچووکیش خۆ ئەیاتە مۆبایل یا خۆ ئەیاتە ئەوەی کە زۆر زۆر هۆگری شتێک ببێ فەراغێکی دەروونی لە ناو جەستەیا لە ناو دڵیا دروست بووە ئەو فەراغە بێ ئێمە وەکو دایک و باوک بۆ مناڵەکانمانی پڕکەینەوە جا چ بە خۆشەویستی بێ چ بە یاری کردن بێ زۆر کەم یانی من زۆر کات بە خۆم ئەڵێم بۆ نمونە چەندێک لە دەوامەکەم ئەبێ کە هاتمەوە مەهما کان مانوو بم مەهما کان مانوو بم هیچ نەبێ نیو سەعات بم بە مناڵەکەم کە تەمەتوعێ بکا بزانێ کە شتێکی ڕۆحی لەگەڵی تەفاعولەکا نەک وای لێ بێ ئەم ڕۆحیەتەی خۆی با بە ئامێرێکی ئاسنێک دوای مامەڵەشی ئاسنانە ئەبێ بۆیە زۆر گرنگە کاتیشی بەینێ و دوای ئەوە کە تۆ یانی ئەو ئەو شتەی بە گوێ کردی موکافەئەیەکی بۆ بکە موکافەئەکەی چی بێ حەزی لە دۆندرمەیەکە دۆندرمەیەکت بۆ کڕم زۆر مناڵ زۆر پێی خۆشە حەزی لە شیرینیەکە ئای دایە گیان با ئێمە هەوڵ بین هاندانەکانمان بۆ شتە باشەکانی بێ نەگەر بڵێین وەڵا تۆ مۆبایلەکەو زۆر بەکارهێنا ئیتر نادەمێ هەموو ژیانە بۆ بە مۆبایلەکە ئەو ڕێگانە بەکار بێنین یەکەم جار خۆمان پێشەنگ بین و دواتریش کۆمەڵێک تەکنیکی تریش بەکار بێنین ئیشەڵا ئەگەینە نەتیجە لەگەڵیانا. مامۆستا با بێینەوە ناو کایە پەروەردەیەکەی ناو قوتابخانەکانیان ئیدی مادام ئێستا کەوتووەتەوە سەر ڕێگەی مەکتەب بڵێم تەواو ئەو فەراغە نەما یا کاریگەری ئەم ساڵە هێشتا کەی بەدیار دەکەون تەواو هەمووی بەدیار کەوتووە یا کەی بەدیار دەکەون چارەسەرەکانی چین ئایا ئێستا مامۆستا تا چەندە گیرۆدەی تەلەبەیەکی پۆلی دووە لە کاتێکا ساڵی پێشوو کە پۆلی یەک هەموو دەرسەکانی تەواو نەکرد و هەمووی فێر نەبووە. ڕاست تا ڕادەیەکی زۆر زۆر. بە چ حوکمی چی؟ بە حوکمی ئەوەی کە ئێمە یەکەم جار باسی ئەم حاڵەتانەمان بۆ چی کرد؟ ئەمانە کۆمەڵێ دیاردەن خێزانەکان هەستی پێ ئەکەن. مناڵێک دوو مناڵی هەیە پێی ناڕەحەتە و بۆی کۆنترۆڵ ناکرێ. بیگوێزەرەوە بۆ ناو موئەسەسەیەک کە بە تەنیا نییە لە یەعنی دیقەت بە گەر موئەسەسەیەک زۆر زۆر گەورەش نەبێ دوانزە کڵاسی هەبێ هەر کڵاسێک یەعنی بۆ نمونە پانزە تەلەبەی تیا بێ بە حوکمی ئەوەی ئێستا پانزە مناڵ کە بەم عەقارە هاتووە خەریکی موبایل بووە خەریکی کۆمپیوتەر بووە یەعنی یاری ئەلکترۆنی بووە شەوخەوی تێکچووە تەرکیزی نەماوە کۆمەڵێک شتی تر ئەسڵەن هەر لەلای واقعی نییە سەیرەکەی ئەم مناڵە یەتە مەکتەب خەویە یەت تووشی شەڕەنگێزی بووە وازانێ ئەمە دنیای پلەیستەیشنەکەیەتی پەلاماری ڕفیقەکەیە وازانێ ئەمە دنیای دنیای پلەیستەیشنەکەیەتی بێ هەر خۆی بیباتەوە. یعنی حساب بۆ هەنێک شت ناکات ئەگەر شتێک بزانێت وەری ناگرێت تر یەکسەر ترسێ ئەڵێ من فێر نابم تەواو لەبەرەوەی ئەو لەوێ بە دوو حەرەکەی پلەیستەیشنەکەی گەیشتووە بەو شتەی کە ئەیەوێت بەڵام لێرە ئەبێ هەوڵ بە ئەبێ فێری مانووبوون بێ سێرەکەی ئەمە لەگەڵیا نایەتەوە ئەو لێ تەمەڵ بووە یعنی سێرەکەی ئەمانە کۆمەڵێک شتن بەڕاستی زۆر زۆر قورسە لە ناو کاری پەروەردەیە هەمووی ئەمانە یعنی کەسی پسپۆری زۆر زۆر پسپۆریش هەبێت ئێشتا هەر ناتوانێ بە شێوەیەکی 100% و perfect کاریگەری دروست بکا. کەواتە لەم حاڵەتە ئەبێ مامۆستاکان، مامۆستاکانی قوتابخانەکان چۆن بتوانن تەعامول یاخود مامەڵە لەگەڵ ئەم قوتابیایە بکەن؟ تەبعەن دەور ڕۆڵی مامۆستا ڕۆڵێکی زۆر زۆر گرنگە، هەر کاتێک ڕۆڵی ڕۆڵ و پێگەی مامۆستا نەما ئەو کاتە با بزانین ڕۆڵ و پێگەی پەروەردەش نەماوە. مامۆساکانی ئەمڕۆ من یەک پەیامی عامم هەیە یەکەم جار بۆ خۆم کە وەکوو مامۆستایەک با وا حسێب بکەین ئەم مناڵە زۆر داماوە چونکە هیچی وەرنەگرتووە یەکەم شت یعنی ئەونە سترێس بۆ خۆمان دروست نەکەین بڵین بەخوا هیچ دروست نابێ و ئەمانە وان و کاکەمە بە من پەروەردە ناکرێن وەرن خۆمان ئەو تەلەبەی من تەلەبەیەکم لەلایە بۆ نە مەرحەلەیەکە یەک دوو کتێب هیچ نەبێ کتێبێک بە درێژایی ئەو ساڵە یعنی ئیسفادە لە بابەتێکی پەروەردەیی بکەین، شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەم منداڵانە چۆن بێت، مامەڵەیەکی پەروەردەییانەیان هەبێ. با بەس بیر لەوە نەکەینەوە بڵێین ئەلفبێکە بە منداڵەکە ئەڵێین ئەلفبێکە فێرە بێ، بەڵام پەروەردەکەشی لەگەڵا زۆر زۆر گرنگە. مامۆستایەکی بە سەبر و بە تەحەمول، مامۆستایەک کە خۆی پەروەردە کردبێ، مامۆستایەک پڕچەک بێ کاتێ ئەبینێ منداڵەکەی ڕەد فعلێکی هەیە یەکسەر هاواری لێ هەڵنەسێ بڵێ بڕاکا بۆ ئیدارە بەخوا کڵاسەکەی من بە عەمەل نایە و پڕە لە مناڵی مشاغیب و نا هەوڵ بات تەکنیکی تەکنیک بدۆزێتەوە بۆی کە ئەم مناڵەی پێ کۆنترۆڵ بکات چونکە ئێمە لە کۆتاییا گەورەین مناڵەکان پێویستیان بەوەیە کە سەرمەشقێکیان هەبێ بەداخەوە ئێمە هەموو کات ئەڵێین مناڵەکان وان بەڵام ئەگەر سێرکەیت مناڵەکان زۆربەی شتەکانی مامۆستا و گەورەکانیان دووبارە ئەکەنەوە بۆیە زۆر زۆر گرنگە مامۆستا خۆی پڕچەک بکا و زۆر زۆر سەبر بۆ خۆی دروست بکا و لێهاتوویی زیاتر بدۆزێتەوە ئینجا بچێتە ناو کڵاسەکانی خوێندن و یەکەم شتیش تەربیە بگەڕێنێتەوە لەگەڵیا چونکە تەربیە و تەعلیم من هەموو کاتێ وتومە پەروەردە و فێرکردن وەکو جافێک وایە قەباخی جافەکە عیلمەکەیە ناو جاف و مورەکەبەکەش پەروەردەکەیەتی بۆیە مامۆستا ئەبێ ئەوەنەی گرنگی بە مورەکەبەکە ئەیا ئەوەنە لەگەڵیشیا گرنگی بە زانستەکە بات بەڵام ئەگەر مناڵێک فێر نەبێ لەسەر ڕەحلەکە دانیشێ و ئەتەکێتی ناو کڵاسی نەبێ بەڕای تۆ ئەتوانێ فێری ئەلفبێکە ببێ بۆیە زۆر گرنگە مامۆساکە یەکەم جار خەمی ئەوەی بێ ئەوانەش پێویستی بەوەیە وەکو پێم ئاماژەمە پێ خوێندنەوەی هەبێت، بەدواداچوونی هەبێ و تەحەمولیشی هەبێت. کەواتە گرنگترین چەک کامەیە کە دەبێت دایک و باوک لە ماڵەوە و مامۆستا لە مەکتەب هەیبێت؟ تەنها سەبرەکەیە؟ یەکەم بەتایبەت بۆ دایک و تەکنیک باوک. ئا وەڵا وەکو دایک و باوک ئێمە زۆر بێ تەحەمولین یانی من زۆر کات بیرەکەمەوە باشە ئەمڕۆ کە لە کچەکەم یا لە کوڕەکەم توڕە بووم هۆکارەکەی بە جدی مناڵەکەم بوو یا سترێسی دەرەوە بوو زانین ئێمە وەکو دایک و باوک یەکەم جار زۆر کات سترێسەکان و قەلەقی و بێزاریەکانمان وەکو میزەڵانێک ڕێگە تەقێنینەوە بەسەریانە بەسەر مناڵەکان بەسەر مناڵەکانمانە بۆیە زۆر زۆر گرنگە ئەمە جیاکەینەوە تەبعەن قورسە چونکە بەڕاستی بمانەوێ و نەمانەوێ ئێمە لە واقعێکی تاڵا ئەژین لە ئێستایا بەڵام هەر شتێکیش کە ویستت و هەوڵت بۆیا پێی ئەگەیت یەکەم شت خۆمان کۆنترۆڵ کەین بەوەی کە ئێمە بڕیار بەین توڕەبوونەکانی ترمان بەسەر ئەمانە ساغ نەکەینەوە و لە دوای ئەوە بزانین ئەم مناڵە چوار ساڵە هیچ شتێک لە ژیان نازانێ ئەم مناڵە دوو ساڵە کاتێک کە من ئەچمەوە بۆ ماڵەوە خواردنەکەی خۆی ئەڕژێ بەسەر چواردەورەکەیا نایزانێ ئەو لە فەڕاغی منا توڕە بووە عەسەبی بووە تووشی کۆمەڵێک ئینفعالات بووە من چی بکەم خەمی فەرشەکەم بێ یا خەمی مناڵەکەم بێ تەبعەن خەمی هەردووکیمە بەڵام کامیان گرنگترە ئەوە گرنگە من وەکو دایک لای زۆرێک لە دایکان فەرشەکەیە مامۆستا. قسەکە زۆر زۆر تەواوە بالضبط یعنی دایک خاستن زۆر حەزی لە گەر فەرشەکەی تازە بێ و سپی بێ و ئەوی تر هەر کارەساتی گەورەیە بەڵام ئا لەویا پەروەردەکە ڕۆڵە بینێ کە خۆمان کۆنترۆڵ کەین بڵێین نا مناڵەکەم و پەروەردەی پەیوەندی نێوان خۆم و مناڵەکەم زۆر زۆر لە فەرشەکە گرنگترە یەک ستۆپەکەی بۆستە هێواش بەرەوە ئەمڕۆ لە تۆ دوور بووە با ئەمە کۆکەمەوە باوەشێکی پیاکەی ئەزانی هۆ غەڵەت بوو بەس لەیا منە چیەکەم بۆ نمونە دایکێک هیلاکە بێ تووڕابین هاوارەکەین بۆ هاکەی تۆ مشکیلەی بۆ ژیانی من ئەزانی ئەوە چەند کارەساتە جا بۆیە زۆر گرنگە هەم دایک و باوک هەم مامۆستا بتوانین ئا ئەم کۆنترۆڵی خۆمان بکەین. ئەوە یەکێکە لە ڕێگەکان کە زۆر زۆر کاریگەری هەیە و دواتریش جاری یەکەم و دووەم مناڵەکە لەچێ ئا شۆک بێ و دایکمە تووڕە نابێ. هیلاکی پاساوە؟ هیلاکی پاساوە ئەگەر بمانەوێ پەروەردە بکەین نابێ بیکەین بە پاساو بەس زۆر بمانەکەین. چونکە هەر یەکێکمان ئەگەر ئەگەر مستەقبەلی مناڵەکانمان بوێ من زۆر کات ئەمە بە خۆم ئەڵێم ئەڵێم ئەگەر لە مناڵەکەم بڕوانم ئەم مناڵە بچووکە ئێستا نییە گەورەیە بەس ئەم قسانەی من کاری تێەکە ئەم قسانە هەمووی کاری تێەکە. بەڵام مامۆستا بوشرا ببورە لە هەندێ حاڵەتا ئەگەر لەگەڵ هەندێ مناڵا نەرمی بنوێنی ئیستیغلال تەکا ئەو مناڵە هەڵەی دیکە دووبارە ئەکاتەوە یانی لە هەندێ حاڵەتا مەفروزە کە ئەو دایکە توڕە بێت. لە هەموو شوێنێکا ئەبێ یاسا هەبێ بۆ مەکتەبیش بە هەمان شتەو بۆ ماڵیشەوە ئێمە ئەگەر بیر بکەینەوە زۆر کات کە توڕە ئەبین بۆ ئەوەیە لەوە ئەترسین ئەڵێین ئەم لەم بچوکیایە بە گوێم ناکا وەڵایی گەورە بوو بە ڕووما هەڵەشاخێتەوە بەس بیر لەوە ناکەینەوە ئەوەی کە خۆشەویستی و پەیوەندی ئەیکات ئەونە توڕەبوون ئیش ناکات هەر دیقەت بەین خۆمان لە شوێنی ئیشەکەمان ئەگەر بەڕێوەبەرەکەمان زۆر بە توڕەیی لێپرسینەوەمان بکا چ حاڵەتێکمان بۆ دروست دەبێ لێ ئەترسین وەیان بەعەکسەوە هەنێ کات لە ترسا ئەڵێین تخوا با ئەو توڕەیی نەبین بەس ئەو توڕەیەمان بەرامبەر نەنوێنرێ ئەو ئیشە ئەکەین ئەگونجێ مناڵەکانیشمان ئەوەیان هەبێ حاڵەتێکی تریش هەیە هەر سەبارەت بە توڕەبوون ئەگەر مەکتەب یا دایک و باوک بەکاری بێنن من لەگەڵ یاسایم لەگەڵ زەبت و ڕەبتام بەس بەڕاستی لەگەڵ توڕەبوونی زۆر زۆرانیم ئەگونجێ بۆشمان بێ هەموومان ئینسانین بەڕاستی کاتێک کەسی قساکەم معنی مانای ئەوە نییە لە سەد تا سەد خۆشی بەڵام ئەمە یاسایە و ئەتوانین جێبەجێی بکەین توڕەبوون ئێمە هەموو کات دەماڵین کوتەک لە بەهەشتەوە هاتوو بەخوا کوتەک لە بەهەشتەوە نەهاتوو ئەگەر لە مناڵەکە و توڕابی ئەو مناڵە داماوە دوو حاڵەتی هەیە ناوچەیەک هەیە لە مێشکیا یەکسەر خوێن ئەنێرێ بۆ کوێ بۆ هەر چوار پەلەکەی ئیعازێکی هاتێ پێ ئەوترێ چی پێ ئەڵێ بە مناڵەکە ئەڵێ ئەڵێ یا شەڕکە یا ڕاکە ئێ مناڵەکەش یا ڕووبەڕوو تەوەستێتەوە ئەڵێ نایکەم یا وەتا لە ترسا هەرچی تۆ پێ وتوو ئەیکا بڕۆ هەڵەسێ ڕۆ ئەیکا ئێمەش ئەڵێین بەخوا ڕسا ڕەحمە لە پێشینان وتویانە وی زەبری مار بەدار بەڵام بەعکسەوە ئەبێ ئەوەنە پەیوەندیەکەمان پتەو کەین ئەونە پەیوەندیەکەمان پتەو کەین بتوانین بە یەک ئیشارەت مناڵەکەمان لێمان تێبگا ئەوەش بە چی ئەبێ بەوا بێ کە بزانین مناڵەکەمان حەزێکی هەیە چیەکی هەیە بۆی بدۆزینەوە مەرجیش نیە هەموو کاتێ بە گوێی بکەین. زۆر باشە مامۆستا سەیرکە لەناو قوتابخانەکاندا ئێستا جارێکی تر سواز بخوا قوتابخانەکان کرانەوە و هەمومانی تر هاوارمان لێ هەستا بوو بەڵام هەرچەندە هەر بێ هەڵوێستین هەمومان دەبوو زووتر بکرابایە چونکە مەترسی کۆرۆنا بە یەقینەوە واش نەبوو هەموو لایەکیشمان باش ئەزانین کە ئەمە پاساو بوو بەڵام ئێستاش جارێکی تر مەترسی لەسەر داخستنەوەی قوتابخانەکان هەیە بۆ نمونە دەڵێ فڵان قوتابخانە دەبینی ڤایرۆسێکی کۆرۆنا لە مناڵێک هەیە ئەم پاساوانە چییە ئەم قەلەقیە چییە جارێکی تر دروستی دەکەنەوە و ئەم قەلەقیەش کاریگەری دەبێت چکۆ دواجار مناڵەکانمان گوێی لەم جۆرە هەواڵانە دەبێ و ڕەنگە بڵێ وەڵی کاکە سبێنە دووبارە مەکتەبەکان داخەنەوە. ڕاستە قسەکەی جەنابت زۆر تەواوە من هەموو کاتێ وتومە کۆرۆنا ئەگەر توشی کەسێک ببێ ئەگونجێ عیلاجی هەبێ بەڵام خوا نەخواسە نەخۆشی پەروەرد نەخۆشی بەدڕەوشتی بەدڕەوشتی هەر ئەوانە نیە کە ئێمە لە زووا فێری بووین بەڕاستی ئەوەی کە ئێستا تێیکەوتوین بەدڕەوشتیە ئەوە زۆر زۆر کاریگەریەکەی لە کۆرۆنا قورسترە چونکە جیلاو جیل ئەڕوا گەر دیقەت بەی داهاتووی ئەم وڵاتە لە دەستی کێ لە دەستی ئەم جیلەیە ئەم جیلە خوێنەوارە ئەم جیلە پەروەردە کراوە، ئەم جیلە یەعنی کۆمەڵێک بنەما و پرەنسیپ هەیە کە لە ناو کوردا هەبووە تیایانا ماوە. من دایمەن ئەڵێم وەڵڵا زۆر بەداخم جیلی داهاتوو ئەگەر ئەم وڵاتەی بکەوێتە بەردەست ئایا ئەمەی ئێستا هەمانە ئەمان مێنێ؟ جیلێکە ئینتیمای نییە. تۆ چی بۆ ماڵێک یا هەر لە ناو چواردەورەکەتا سەیرکە گەنجێکە لە ناو ژوورەکەی خۆی و لە دنیای ئەنتەرنێتەکەی خۆیەتی ئەسڵەن باکی بە چواردەورەکەی نییە. ئەمە لە چیەوە دروست بووە؟ لە فەراغی ئەو پەروەردەیەوە دروست بووە کە مەکتەبەکانی لەسەر داخراوە. نەڵێم ئەگەر هەر حاڵەتێکیش هەبێت لە هەر مەکتەبێکا چونکە بەڕاستی نەخۆشی هەر وارید بووە لە ساڵانی تریشا کۆمەڵێک نەخۆشی هەبووە و یانی کاتێک کە تەلەبەیەک نەخۆش کەوتووە وتراوە مەیەرەوە ئێستە ئیجرائاتەکە توند بکرێتەوە دەمامک و دەستکێش و شوێنە پەروەردەی یانی ئەوانەی موئەسەسە پەروەردەیەکان هەموو ئەوانەی لە ئیمکانیەتیانا هەیە ئەو ڕێگە چارانە بگرنە بەر و هەوڵ برێت بدرێ بە خۆپارێزیەکی تەواوە کارەکە بکرێ و لەگەڵیشیا ئەگەر زانرا حاڵەتەکە زۆر زۆر ئەبێ کە ئیشەڵا خوای گەورە بیکا ئەوەش نابێ و وەکو جەنابت ئاماژەت پێیا ئەونە کارەساتەکە زۆر زۆر گەورە نیە لەناو ئێمەیا الحمدللە وەکو وڵاتان هەوڵ بدرێ و پۆلە کەرەنتین بکرێن. قەیچێکا لە کڵاسێکا تەلەبەیەک حاڵەتێک هەیە با پۆلەکە کەرەنتین بکرێ بۆچی لەبەر مەکتەبێک عامی مەکتەبەکان کەرەنتین بکرێن هەر لە دنیاشا وایە کڵاسەکە کەرەنتین ئەکرێ بۆ هەفتەیەک یاخود دوو هەفتە کە زانن ڤایرۆسەکە نامێنێ دواتر بێنەوە ناو خوێندنگا یەعنی بۆ لەبەر 30 تەلەبە نزیکی 500 600 تەلەبە مەحروم ببێ لە خوێندن یانی ئەوە خۆی کۆمەڵێ ڕێگە چارەی تری پەروەردەیی و تەندروستیش هەیە ئەگەر وەزارەت بیەوێ خۆی ئەتوانێ بەس ڕێگەکان. تەلەبەکانیش ئێستا لە هەندێکیان لە قەلەقیان دەڵێن کاکە سبەینێ حاڵەتێک هەبێ دووبارە دایخەنەوە بۆچی ڕاستە بخوێنین. لە ڕاستە. ئێستەشا باس لەوە دەکرێت کە دووبارە. قسەش لەسەر ئەوە دەکرێ هەندێک جار هەواڵەکان وەڵای دەبیستن تر مەرامی ئەوەیان لەم هەیە کە وڵاتەیا دایخەنەوە. ئێمە دایمەن ئەڵێین وڵاتی قەزا و قەدەرە نە بڕیارێک ئیتر بە جۆرێک بێ ئیتر هەر شتێک بێت جا بیشمانەوێ و نەمانەوێ ئەم یەک دوو ساڵە بارودۆخێکی نائاسایی بوو بەهۆی کۆرۆنا و ئەم بابەتانەوە بەڵام نازانین بڵێین ئایا دائەخرێتەوە یا داناخرێتەوە چونکە بەڕاستی مامۆستا ئەوەیان بشرا دیار نیە. حاڵەتێکی تر هەیە ئەوە ساڵێک خوێندن دابڕاوین بەڵێ. دەڵێن کاریگەرەکەی ئەوە بوو کە دنیایە سەرێشەیان مناڵەکان لە ماڵەوە بۆ دروست کردین فێری ئایپاد بوون ئەوە تا لە خوێندن دابڕان ئەوە چوو پۆل پۆلی دوو فێری هێشتا ئەلفوبێ نەبووە ڕاستە. ئەمە تەنها کاریگەریەکە بووە یا ماویەتی ڕەنگە لە ساڵانی داهاتوودا بیبینین؟ وەڵا کاک جەلالی بەڕێز دڵنیابە هەموو شتێک هەموو هەموو نوقتەیەک کە لە پەروەردەیا ئەبێتە خەلەل کاریگەریەکەی بە درێژایی تەمەن بەردەوام ئەبێ ئەم مناڵە کە بیدائی ئەلف و بێ وەکو بینایەک وایە کە تۆ بناغەکەیت بە باشی چیمەنتۆ نەکردوە بڕیارەیت بچیت سەقفەکەی دروست کەیت یانی چۆن ئەتوانرێ ئەم شتە بکرێ بۆیە زۆر گرنگە مامۆسایان هەر ئەکەوێتەوە سەر ڕۆڵی مامۆسایان کە هەوڵ بەن ئەزانن مامۆستای وا هەبوو من لەگەڵ مامۆستایانی زۆر بەڕێزە دانیشتوم وتویانە مامۆستا ئێمە مانگێکمان تەرخان کردووە بۆی کە پێداچوونەوە بۆ بابەتەکانی پێشوو بکەین چونکە مناڵە بەدەست خۆی نیە مەحرۆم بووە ئێ تۆ هەتا ئەساسیاتی بۆ دانەنێی ئەتوانی بینای لەسەر دروست بکەی ناتوانێ پۆلی یەک و دوو سێش بەڕاستی بناغەیە ئەگەر دیقەت بەی لە 2014 ەوە پۆلی یەک و دوو سێ و چوارەکانمان لە کەرتی حکومی ئەوە ئەسڵەن هەر فەقیرانە بەهۆی بایکۆت و نەبوونی دەوامەوە هەر زۆر زۆر فەوتاون لە ڕووی خوێندنەوە بۆیە زۆر زۆر کارەساتەکەی بەڕاستی گەورەیە گەر دیقەت بەینە خوێنەوارن تا ڕادەیەک هەر زۆریش زۆر نەکەم لەبەرەوە کاریگەریەکەی بە دڵنیاییەوە زۆر بەردەوامە بێت. بەم دوو سێ مانگە پڕ دەکرێتەوە وەکو شارەزا لە بابەتەکەیا باوەڕت وایە پێویستە ئەمساڵ تاکەی پرۆسەی خوێندن درێژ بکرێتەوە و چۆن لەم چەند مانگەیا ئێمە بتوانین یانی هیچ نەبێ سەتا حەفتا و هەشتای کاریگەریەکە پڕ بکەینەوە لەوەی کە لە یەک ساڵی ڕابردوودا هەبووە؟ ئێمە یەک یاسامان هەیە لە پەروەردەیا دایمەنە وا ئەڵێین پەروەردە بە موددەیەکی زۆر ئەکرێ ئەگەر لە ماوەی سێ مانگا ئێمە وەکو مەکتەبێک وەکو مامۆستایەک بتوانین یەک سلوکیات لە ناو مناڵەکانمانا ڕاست کەینەوە دەستکەوتێکی زۆر زۆر گەورەمان هەیە چونکە ئێمە وەکو خۆمان وەکو گەورە ئەگونجێ لە ئێستایا کۆمەڵێک سیفەت و کۆمەڵێک خولوقیاتمان هەبێت پێوی بناڵێنین هەوڵ بەین بیگۆڕین بۆیە ئەو کارەساتەی بەسەر مناڵەکانیشمانا هاتووە بەڕاستی بە سێ مانگ و بە چوار مانگ قەرەبوو ناکرێتەوە بۆیە زۆر گرنگە یەعنی نەک بوترێ کۆرسێک ئەخوێنرێ و کۆرسەکەی تر واز لێنرێ هەمووی تەکمیلە بکرێ و لەگەڵیشیا بوارە پەروەردەییەکان بەڕاستی ئیهمال نەکرێن. ئێستا تەلەبە تاقەتی ئەوەی هەیە و ئیلتیزاماتەکەی پار و پێراری هەبێ؟ لەبەرئەوەی ساڵێکە نەڕۆشتووە ساڵێکە تا دە و یانزەی بەیانی خەوتووە ڕاستە زۆر سەعی قورسە. نەکردووە دەرس و دەوامی نەبووە ئێستا ئیلتیزاماتەکەی باشە هاتووەتەوە سەر سکەی خۆی؟ وەڵاهی ئێمە وەکو مەکتەبی ناحوکمی سوپاس بۆ خوای گەورە تا ڕادەیەکی زۆر زۆر باش قوتابیەکانمان لەو عەقارەیە دوور خستەوە بە حوکمی ئەوەی کە هەم ئۆنلاینمان هەبوو و هەمیش مامۆساکانمان بەردەوام لە خەت لەسەر خەت بوون بۆی کە کۆمەڵێک ڕێنمایی بەن ئەگەر بمانزانیا تەلەبەیەکمان بە عەقارێکە ئەڕوا کۆمەڵێک ڕێنمایی و ئەوەمان ئەکرد بەڵام بە نیسبەت کەرتی حکومیەوە بەڕاستی زۆر زۆر قورسە. وەکو جەناب دەڵێی یانی ساڵێک خۆی 18 ڕۆژ کیفایەتە بۆی کەسێک لەسەر خویەک ڕابێ ساڵێک چەند 18 ڕۆژی تایە ئەم تەلەبەیە ئەوەنە لەسەر ئەو خووە بەردەوامی بووە لەبەرەوە کاریگەریەکی زۆر زۆرە بە دڵنیاییەوە یانی ئەبێت ئەو مناڵە وا ڕابێت دایک و باوکەکانیش ئەبێت تەحەمولیان هەبێ مامۆستاکانیش تەحەمولیان هەبێ دوایەوە سێ ڕۆژ سێ ڕۆژیشە ئەگەر بڵێی ڕۆژ نا ڕۆژێکە ڕۆژی یەکەم باشە بێ ڕۆژی دووەم تێگەزێتەوە. دووبارە ئەبێتەوە چۆ تۆ تایمی خۆت. کەواتە تۆ پێت باش نییە کە ئەمساڵ هەر خوێندن نەکرێت و ساڵی داهاتوو بە شێوەیەکی ئیلتیزامی خوێندن بکرێتەوە؟ نەوەڵا من قەت لەگەڵ دواخستنی خوێندنا نیم ئەو کات دوای کارەساتەکان بێت نا ئاخر بەم شێوازەش کە ئێستا بەردەوام بێ بۆ سێ مانگ و ڕۆژ نا ڕۆژێک ئەمە ئەمە باشترە. دووبارە کاریگەری خراپ لەسەر قوتابی دروست ناکات؟ ئێمە دایمەن ئەڵێین شتێک هەیە لەناو خراپەکانا باشی هەموویانە. باشی هەموویان بێت دایمەن ئەوە ئیختیارکی باشترە لەوەی کە هەر نەبێ ئەگەر هەر نەبێ ئەو کاتە کارەساتەکەی ئێسا بێ بە ئەوەنە جار دووبارە بوون و ئەم سێ ڕۆژەش خوا بکەم ئیشاڵڵا بەردەوام بێ تا ڕادەیەک مناڵەکان ئەهێنێتەوە سەر خەت تا ڕادەیەک. ئەویش بە هەوڵ و هیممەتێکی زۆر زۆری مامۆستایانی پەروەردەکراو و دۆش یانی دڵسۆز چونکە بەڕاستی هەموو کاتێک هەموو جیل و ئوممەتێک مامۆستا پەروەردەی کردووە و پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم گەورەترین قودوە و مامۆستا بووە کە لە سەردەمێکا هاتووە سەردەمی زۆر زۆر نەفامی بووە بەڵام توانی بەو ئیخلاص و دڵسۆزی و بەو سدقەی کە هەیبوو گۆڕانکاری تەواوەتی لە ناو ئوممەتی ئیسلامی لە ناو ئەو ئەو موجتەمەعەیا دروست کا کە خۆی تیا بوو کە لاوازترین بوون لە ڕووی پەروەردە و ئەخلاقەوە. بۆیە با ئێمەش تەفائولمان هەبێ، ئەگەر مامۆستایانی پەروەردەکراومان هەبێت و بتوانین بچینە ناو تەلەبەکانمانەوە بەو ڕۆحیەتەوە کە ئەمانە جگەر گۆشەی ئێمەن. ئێمە وا بیر بکەینەوە، من وەکو دایکێک بڵێم ئەگەر ئەم مناڵە لەبەردەستی منە پەروەردەیەکم سبەینێ کاریگەری زۆر زۆری هەیە لەسەر مناڵەکەی من. هیچ نەبێ مناڵەکەم بۆیە مناڵێکی خراپەوە خراپ نابێت. ئەگەر ئاوا بیرمان کردەوە ئەتوانین ئەتوانین هەموو شتێک ئەتوانرێ گۆڕانکاری تیا بکرێت. زۆر باشە مامۆستا زۆر بە کورتی دەمەوێ بزانم دواجار پەیامت بۆ قسەمان لەسەر لایەنی پەیوەندیدار نەکرد حکوومەت وەزارەتی پەروەردە و ئەمانە پەیامت بۆ ئەوان چی هەیە بۆی کە یارمەتی دەر بن لەوەی کە ئەم فەراغانەی کە دروست بوون ئەم کاریگەری خراپەی کە بۆی داخستنی قوتابخانەکانەوە دروست بوون چارەسەر بکرێن. وەڵایی من داواکارم الحمدللە وەزیرەکانیشمان تا ڕادەیەک ئێستا گوێگرن لە ڕووی پەروەردە و ئەوانەوە ئومێدەکەم کە کەسانی پسپۆڕ بخەنە ناو کایەی پەروەردەوە و دوای ئەوە ڕۆڵ و پێگەی مامۆستا بگەیەننەوە شوێنی خۆی چونکە بەڕاستی ئەگەر مامۆستا بژێوی و کۆمەڵێک شتی نەبێت ناتوانێت مامۆستایەک لە کوێ خەمێکی گەورەی هەبێت و بڕواتە ناو ئەوە ڕۆڵی خەمی پەروەردەشی هەبێ بۆیە پێگەی مامۆستا بچێتەوە شوێنی خۆی پێداچوونەوەیەکی تەواو بەناو مەکتەب و پێداویستیەکانی مەکتەب و ئەو لایەنانەی کە گرنگن بۆ بینایەکی مۆدێرن لەناو مەکتەبا و پێویستن بۆ ئەوەی کە کەرتی پەروەردە بەرەو پێشەوە بڕوا پێداچوونەوە و دەستپێشخەری باشی بۆ بکرێ و پارەیەکی باشی بۆ سەرف بکرێ بۆی بتوانرێ کەرتی پەروەردە ئەم وڵاتە ببوژێنێتەوە، چونکە بە کەرتی پەروەردە نەبێ بەڕاستی ناتوانرێ هیچ شوێنێک و هیچ دەزگایەک و هیچ کۆمەڵگەیەک بەرەو پێشەوە بڕوا، هەموو ئەو کەسانەی کە پەروەردە کراون ئەتوانن داهاتوو دروست کەن. زۆر باشە دەست خۆش مامۆستا گیان زۆر دەستی سوپاس بۆ ئێوەش خۆش بێت. پەیامەکانت سوپاس سوپاس بۆ بۆ ئامادەبوونت میوانداریەکەتان. دووبارە زۆر بەخێر بێیت. زۆر بەڕێزن سوپاستان. بەڵازدان و خۆشەویستان بڕگە و بابەتەکانی پەیامی ڕۆژی ئەمڕۆشمان پێشکەش کردن. تا سبەینێ نا، دووسبەی کە دەکاتە ڕۆژی شەممە پێتان دەگەینەوە. ماڵتان ئاوا، خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.